یەک دەقە با تەلەڤزیۆنە چاکەم بووی. لاپەڕەی چەنە لای ئێوە؟ 33 باش 36 بزانین چەند دەرەچ پێداچوونە بەندی دوێ زۆر باش ئەم کاتتان باش باوکم ئێستا بەندی دوویەک دەست پێەکەین پێداچوونەوەی بەندی دوویەک پێش ئەوەی دەست پێ بکەین ئێمە دوو بابەتمان هەبوو تەن کەی بە بارستە خاڵ دانرێ و کەی بە ڕەهەنددار دائەنرێت باوکو تێبینی ژەر بینوسین یەکەم تەن بە بارستە خاڵ واتە تەنۆلکە بە بارستە خاڵ واتە تەنۆلکە دائەنرێت ئەگەر جوڵەکەی جێگۆڕ بێت جوڵەی جێگۆڕ جێگۆڕ بێ دواتە بە سوڕ یان بە هێڵ بێت ئەگەر جوڵەی تەنێک بە هێڵ بێت یان بە سوڕ بێت بە تەنۆلکە دانرێت دووەم پرسیار بە تێبینی دووهەم تەن بە ڕەهەنددار دانرێ بە ڕەهەنددار دائەنرێت. ئەگەر جوڵەکەی بە خول بێت کەواتە دوو حاڵەتمان هەیە ئەگەر جوڵەکە جێگۆڕ بێ تەن بە تەنۆلکە دانرێ بە بارسە خاڵەوە ئەگەر جوڵەکەی بە خول بێت بە ڕەهەنددار دائەنرێت چونکە ئێستا یەکەم پرسیاری پێداچوونەوەی بەندی دوویەک لەسەر ئەوێ بەڵام کەلیمەی ڕەهەنددار با مەعناکەی بە تەواوی بزانین کەلیمەی ڕەهەنددار بە ئینگلیزی پێوتێ object with dimension یعنی تەنێکی بە لاکانی هەیە واتە درێژی پانی و بەرزی هەیە و مەعناکەیەتی ئەگەر بە حەرفی تەرجومەکەین و بە عەرەبیش پێڵێن جسم یان جسیم ذی ابعاد بە کوردی تەرجومە کراوە بە کەلیمەی ڕەهەنددار. ئێستا چینە سەر پێداچوونەوەکە هی بەندی دوویەک یەکەم پرسیار ئەڵێ لە کام لەم بارانەی خوارەوەدا دەتوانرێت تەن بە بارسە خاڵێک لە کەوانەیە تەنۆلکە دابنرێت و لە کام باردا پێویستە بە تەنێکی ڕەهەنددار دابنرێت. ئەلف با جیم دال چوار دانە هەڵبژاردنە هەیە یەکەم تۆپێک لە سەربانی ماڵێکەوە فڕێدرا ئەمە تۆپێکە فڕێدرا کاتێ ئەکەوێتە خوارەوە جوڵەکەی چۆنە بەیەڵە کەوتنە خوارەوەی سەربەستە کەواتە لە جۆری یەکەمەوە بە تەنۆلکە دانرێ لقی با تۆپەکەی تۆپێکمان هەیە تۆپێک بەرەو گۆڵ خلۆرە بێتەوە وریابە تۆپێک بەرەو گۆڵ خلۆرە بێتەوە هەم ئەخولێتەوە و هەم جوڵەی بە هێڵیژەکە. ئاگا لێبێ لە کتێبەکەی مامۆستایە جوابەکەی تەنها بە تەنی ڕەهەنددار حساب کراوە واتە حسابی ئەوی بۆ کراوە کە ئەو تەنە هەر بخولێتەوە بەڵام لە ڕاستیا تۆ ئەڵێی بەرەو گۆڵ خلۆر دەبێتەوە لێرە وەڵامەکە لە کتێبی مامۆستا نووسراوە تەنەکە بە ڕەهەنددار دانرێت ڕاستە لە جوڵە بە خولەکەیدا ڕەهەنددارە بەڵام ئاگا لێبێ ئەو تەنە جوڵەیەکی جێگۆڕیشی هەیە بە هێڵیشە کەواتە ئەکرا جوابەکەی جوانتر بینەوە بڵێین لە جوڵە بە هێڵەکەیدا واتە لە جوڵە جێگۆڕەکەیدا تەنۆلکەیە و لە خولانەوەکەشیدا بە ڕەهەندار دانرێ ئەکرا جوابەکە بەو نەوعە بێ باشتر بوو جیم ڕەوڕەوەیەک ئەخولێتەوە بەس خولانەوە خولانەوە چییە؟ پێڵێن ڕاندار تەواو ئەویان هیچ کێشەیەکی لەسەر نییە زەوی بە دەوری خۆر ئاسوڕێتەوە زەوی کە بە دەوری خۆر ئاسوڕێتەوە جوڵەیەکی چۆنی هەیە بازنەی هەیە بە سوڕی هەیە لەسەر ڕێڕێکی هێلکەی بە دەوری خۆرا ئەسوڕێتەوە کەواتە ئەم جوڵەیە جێگۆڕە بە تەنۆلکە حساب بکرێ پرسیاری دوم ئەو بڕی جوڵەی بە خول چییە کە بەرامبەری هێزە ئەو بڕانە چین کە لەسەریان بەندە؟ هێندێکمان هەیە لە جوڵەی بە خولە وەکو هێز وایە لە جوڵەی بە هێڵا ئەو هێندە زەبرە تەبعەن هەموومان ئەزانین ئەو بڕانە چین کە لەسەری بەندن هێزەکەیە باسکی هێزەکەیە واتە باسکی خولانەوە کە دووری ستونە لە نێوان خاڵی کاریگەری هێز و تەوەرەی خولانەوە هەروەها ئەو گۆشەیەی کە هێزەکەی پێ سەپێنراوە واتە گۆشەی بینی F لەگەڵ D کەواتە ئەو سێ هۆکارەمان هەیە گۆشەی نێوان خاڵی کاریگەری هێز و تەوەرەی خولانەوەی ئاڵی ئەو گۆشەی کە هێزەکەی پێ سەپێنراوە لەم وێنەیەدا ئەم پرسیارە حسابیەمان حل نەکرد سێم نەمان کردووە نیە ئێستا سەری پرسیاری سێهەمە کە پرسیارێکی حسابیە حەلیەکەین بزانین ئەم پرسیارە چیانەتێ داوای چیەکە. پرسیاری سێهەم ئێستای خوێنمەوە دەقەکەی وردە وردە وێنەکەشەکەین وێنەکەشی دراوە لە کتێبەکە حەلی بکەین ئەڵێ لەم وێنەیەدا زەبری هەر هێزێک بدۆزەرەوە کە کار لە توڵەکە دەکات کەواتە توڵێکمان هەیە ئەمە وێنەکەیەتی زەبری هەر هێزێک بدۆزەرەوە کە کار لەم توڵە ئەکات وا دابنێ کە تەوەرەی خولانەوە ستوونە لەسەر پەڕەکە بەم نەوعە و بەم خاڵی سفرە تێپەڕێ. تەوەرەی خولانەوە ئێری ناو ناوە خاڵی سفر. تەوەرەی خولانەوە ستوون لەسەر لاپەڕەکە و بەو خاڵی سفرە تێپەڕە بێ. زەبری هەر هێزێک بە جیا بدۆزەرەوە. ئەمە بەشی یەکەمی پرسیارەکەی بەشی دووەمیشی ئەڵێ توڵەکە بە چ ئاڕاستەیەک ئەخولێتەوە. هێزەکان دیاریەکەین. یەکیان ناوەنێین هێزی یەک، یەکیان دوو، یەکیان سێ بە کەیفی خۆمان. یەکەم شت ئەمە با هێزی ژمارەیەک بێ کە بڕەکەی سی نیوتنە. ئەمە ناو لێ نانێیت تۆ ناوێنی هێزی یەکەم یان دووهەم ئەوەیان ئارەزووی خۆتە. گۆشەی 45 پلەی لەگەڵ تەوەرەی ئێکسا پێکهێناوە. 45 پلە. هێزێکی کە لە ناوەڕاستی توڵەکەوە گۆشەی 31 پلەی لەگەڵ تەوەرەی شاوڵیدا پێکهێناوە، ئەمەش گۆشەی 31 پلە. هێزەکە بریتییە لە 25 نیوتن ناوی لێنین هێزی دووهەم 25 نیوتن. هێزی سێهەم لێرەوەیە، ئەم هێزەی سێهەم 10 نیوتنە، گۆشەی 23 پلەی پێکهێناوە لەگەڵ تەوەرەی ئێکس ئەم گۆشەیە. ئێستا هەوڵی حلکردنی پرسیارەکەین بەڵام هێشتا شتی دراوی کەمان هەیە ئەڵێ لێرە هەتا خاڵی سفر دوو مەترە ئەمە دوو مەترە کە تۆ هەر هێزێک بە جیا زەبرەکەی دۆزیتەوە بێ ئاراستەکەشی دەستنیشان بکەیت چکە زەبر ئاراستەدارە نیشانەی سالبیان موجەبەکەی بۆ دانێن تەبان ئەم هێزەشیان لە دووری چوار مەترەوە کار ئەکات ئەمەش چوار مەتر تەبەن ئەمە هەریەکەیانە بێ بە باسکی یەکێک لەو هێزانە یەکەم لێرەوە دەست پێکەین باسکی هێزی یەکەم دیەک سفرە چکە بە تەورەی خولانەوە تێپەڕە بێ هێزەکە خۆی کەواتە زەبر دروست ناکات زەبری یەکەمیش سفرە ئێستا من زەبری یەکەم بدۆزمەوە ئەکاتە هێزی یەکەم کەڕەتی دی یەک ئاڕاستەیانە لێکدانیانەکەین لێکدانێکی بە ئاڕاستە و ئەکاتە ئێفان کەسیە کەڕەتی دیوان کە سفرە بەمەش سفر نیوتن مەتر هیچ زەبرێک دروست ناکا و هێزش کە بە تەوەرەی خولانەوە ئەڕوا سەرەی زەبری دووهەمە دوایش سێهەم دوایش بزانین توڵەکە بۆ کوێ خولێنەوە زۆر بە ئاسانی هەوڵی حلکردنەکەین بەڵام تۆ هەر زەبرێک کە ئەتەوێ بدۆزیتەوە بێ یەکەم ئاراستەکەی بزانی دووەم باسکەکەی بزانی سێهەم گۆشەکەش کەواتە ئەمە ناوەنین باسکی هێزی دووهەم دی دوو ئەنجا ئاراستەکەی ئەمە بە دەوری خاڵی سفر ئەگەر کاریگەری لەم توڵە بکە بەم شێوەیە بە پێچەوانەی جوڵەی ئاراستەی میل کاژمێر زەبرێکی پۆزەتیڤت ئااتێ کە زەبری دووەمە ئەی گۆشەکەی تاوان بە تاکیدی ثێتا ئەو سیوە پلەیە نییە ثێتا ئەو گۆشەیە کە دەکەوێتە ڕاستەوخۆ بینی دی کە ئێرە دیە یان درێژکراوەی دی یعنی یان ئەم گۆشەیە هەمووی ئەبێ وەرگری وەکو ثێتا یان ئەبێ ئەو دیو یان ئەو دیو هەر کامێکیان وەرگین پرسیارەکە ڕاست دەبێت ساینی ئەو گۆشەیە جایان ساینی ئەم گۆشەی بینی F و درێژکراوەی دی یان ساینی ڕاستەوخۆ گۆشەی بینی F و دی کەواتە ئەکرێ بڵێم ئەم گۆشەی ئەم دی و نەوە پلێ ئێرە نەوە پلێ لەگەڵ 31 کۆی کەینەوە 121 پلە دەرەچێ ئەم گۆشە 121 پلاکە ئەگەر ئەم دی وەربگرم 31 لە نەوەی دەرکەم 59 پلاکە گۆشەکەیم دۆزیەوە ئیتر پێویست بەوە ناکا شتڵیکەی بۆ پێکهێنەر و ئاڵۆزتریکەی یان ئەو گۆشە یان ئەو گۆشە ئێستا من هەردووکی وەرەگرم دوایەوە زەبرەکە پێچەوانەی میلکاژمێرە کەواتە موجەبە کەواتە F2 کەڕەتی D2 ئەنجا ساینی ثێتا ثێتایان 59 پلە وەربگرە یان 121 ئەگەر دیقەت بەی هەر کامێک لەم دوو گۆشەیە وەربگرین ساینەکانیان یەکسانە بن ئادەی بە حاسیبەیەکێک لێی با بزانێ ساینی 59 چەنە ئەم هێزەی دووەم جارێ 25 باسکەکەی دوو مەترە ئەوەتانێ کردیە 50 50 کەڕەتی ساینی ئەو گۆشەیە بزانین ساینەکە چەند دەرەچێت گەر کە حەسب 0.857 باشە 0.857 ساینی 59 بزانە ساینی 121 عینن ڕقەمە بۆ دڵنیا بوون ها ئێستا تاقیەکەینەوە ساینی 121 پلەش هەر 0.857 کەواتە قابلی هەڵە نییە ساینی ئەم 59 وەرگری یا 121ەکە مادەم هەرکات 0.857 کەواتە ئێمە چیەکەین یا ڕاستەوخۆ گۆشەی بینی F و D وەرەگرین یان گۆشەی بینی F و درێژکراوەی باسکەکە D وەرەگرین کە ئەویش 59 ساینی هیچ کامێکیان وەرگەکاتەوە 0.857 بەوەش 2 25 50 کەڕەت 0.800. 57 یەکەین و بزانین نزیکەی چەند دەرەچێت بزانین نزیکەی 42 43 تقریبا بە حاسیبەی بکەین 42.8 ئەکا تقریبا تۆ بڵێ 43 واتە ئەمە کردیە تقریبا بە نزیکەی 43 نیوتن مەتر و پۆزەتیڤیشە سەرەی زەبری هێزی سێمە کەواتە بە سێ دەر سوالەکە حەل بوو زەبری سێمە دۆزینەوە زەبری سێم ئەم هێزەوە هەیە ئەمەش باسکەکەیەتی دیارەکەین D سێ چوار مەتر دووریەکەی لە خاڵی سفرەوە مایەوە ئاراستەکەی ئەگەر ئەم هێزە بۆ ئێرەوە کارکا بە دەوری خاڵی سفرا بۆ ئێرەوەیە زەبرەکەی زەبری سێهەم نیشانەیەکی negative دایەتێ کەواتە سالب F سێ D سێ sine ی گۆشەکەی بینی F لەگەڵ D ئەمە F و D یە ئێرە نەوە پلاکە یان بە نەوعیش کە 23 لە 180 دەرکە بۆ نمونە 23 لە 180 157 تەواو باشە کەواتە ئێستا ئەگەر بە حاسیبەکانتان ئەوەی لە ماڵەوە یان لێرە دانیشتووە sine ی 157 لێبات sine ی 23 لێبا بزانین هەردووکی هەمان ڕەقە چەند؟ o point 39 کەواتە هەرکامێکیان وەرگین sine ەکەی o point 39 دەرەچێ مایەوە sine ی ئێستا بڵین 23 وەرەگرین واتە گۆشەی بینی F3 و درێژکراوەی باسکەکە درێژکراوەی D sine ی 23 جا sine ی 23 بێ یان sine ی 157 پلە بێ سێرەکەین هەر o point 39ەکە کەواتە هێزی سێهەم بڕەکەی دە نیوتنە، سالبەکەمان بۆ دانا، دووریەکە لە خاڵی خولانەوەوە چوار مەترە، کەڕەت sine ی 23 وەرگرین یا 157 هەر ئەکاتەوە point 39 کەڕەتی بکەین تەقریبەن نزیکەی 16 دەرەچێ بزانە نزیکەی 16 دەرەچێ بەڵام تەبەن 15.6 نیە کەواتە بە نزیکەی 16 نیوتن مەتر کە ئەکاتە 15.6 خۆی دەرئەچێ کەواتە ئێستا زەبری هەر هێزێکمان بەجیا دۆزیەوە پێم ئەڵێ لە ئەنجامی کاریگەری ئەم سێ هێزە ئەو توڵە بۆ چ لایەک ئەخولێتەوە ئایا بە ئاراستەی میل کاژمێرە و بە ئاراستەی سالبیان بە پێچانی میل کاژمێرە و ئاراستەکەی پۆزەتیڤە لەم حاڵەتە سەرجەمی گشتی کەواتە وەک دوا دابنێ دوو بەشە پرسیارەکەمە بەشێک ئەوەش بەشی دووەم بەشی دووەم بەرەنجامی زەبرەکان وەرەگری هی هەر سێ هێزەکە ئاراستەیانە تەبعەن واتە جەبرێکی ئاراستەی بۆ بەکارێنین زەبری هێزی یەک زای زەبری دوو زای زەبری هێزی سێ کۆکەینەوە هێزی یەکەم زەبرەکەی سفر بوو ئەمە سفر هێزی دووەم نووسراوە زائد 43 ئەمە 43 زائد ناقس 16 ئاراستەیانە کۆم کردەوە زائد 27 ئەکات 27 نیوتن مەتر مادەم بە زائید دەرچوو ئەڵێم ئاراستەی زەبرەکە پۆزەتیڤە کەواتە پێچەوانەی جوڵەی میل کاتژمێر دەیخولێنێتەوە کەواتە بە پێچەوانەی ئاراستەی جوڵەی میلی کاتژمێر پێچەوانەی ئاراستەی جوڵەی میلی کاتژمێر دەیخولێنێتەوە توڵەکە دەخولێننەوە بە هەرسێکیان بە پێچوانە ئاراستەی جوڵەی میلی کاتژمێر توڵەکە دەخولێتەوە پێچوانە ئاراستەی جوڵەی میلی کاتژمێر توڵەکە دەخولێتەوەیان دەیخولێننەوە هەرسێ هێزەکە توانای خولانەوەی ئەوانیان ئەبێت بە پێچوانە ئاراستەی جوڵەی میلی کاتژمێرەوە کەواتە ئێستا سوالی چوارەممان ماوە لەگەڵ پێنجەم پرسیاری چوارەم ئەکرێ ئێمە بە یەک دوو نەوع بیگۆڕین هەر شێوازی کتێبەکە نەبێت ئەکرێ بیکەین بە دوو نەوع جارێ با شێوازی کتێبەکەی جواب بینەوە دوایش تۆزێک گۆڕینیەکی بەسیتی تیاکەین بۆی زیاتر ئێمە لە فیزیا تێبگەین پرسیار چوارەم ئەڵێ ئەو هێزەی پێویستە بۆ کردنەوەی دەرگایەک هێزەکە چۆنە گۆڕێت ئەگەر دەستکی دەرگاکە خرایە ناوەڕاستەوە دەستکی هەموو دەرگایەک لەم سەرەوە نییە لە کۆتایی دەرگاکە ئەگەر دەستکەکە بخەینە ناوەڕاست طبعا کە دەستکەکە خەیتە ناوەڕاست باسکەکە کەمە بێتەوە بۆ نیوە کە باسکەکە بۆ نیوە بۆ ئەوی هەمان زەبری پێشوو بەدەست بێنیت پێویستە ئەو هێزەی بەکاریهێنی ببێت بە دوو ئەوەندە واتە ئەو هێزەی بەکارێنم ببێت بە دوو ئەوەندە ئەبوایە ئەم پرسیارە وردتر بنووسرایە بیوتایە ئەو هێزەی پێویستە بۆ کردنەوەی دەرگایەک چۆن دەگۆڕێت ئەگەر دەسکی دەرگاکە لە ناوەڕاستا دانرا بۆ بەدەستهێنانی هەمان زەبری پێشوو ئا ئەوەی نوقسانە وای ئەوەی لەگەڵ بێت یعنی ئێستا من ئەگەر بمەوێ ئەمە بە ڕاضیات بسەلمێنم ئەڵێم ئەبێ هێزی دووەم جار ببێ بە چەنەوە نەی یەکەم جار ئەگەر دەسکی دەرگاکە لە دووەم جارە بچێتە ناوەڕاست واتە ببێ بە نیوەی دوو یەکەی یەکەمین کەڕەتی بۆ بەدەستهێنانی هەمان زەبر زەبری یەکەم و دووەم یەکسان بێت و قیمەتەکەی هەمان زەبر بێت ئەبوایە ئەو سوالە ئاوا بێ ساتوانی بە ڕیازیات بیسەلمێنی جوابە شەرحیەکە دەرکەی. واتە پێویستمان بەوە نیە ئێمە بابەتی شەرحی دەرخکەین ئەگەر مەزبوط لێی تێبگەین. کەواتە ئەکرێ من بڵێم ئەو دوو زەبرە وێکسانەکەم زەبری یەک و دوو. باشە ئەبێ هێزەکە چۆن بگۆڕێ؟ ئەمە وا ئەکات. کەواتە F one D one ئەکاتە F دوو D دوو. واتە من زەبری یەکەمم یەکسان کردووە بە دووەم بۆ ئەوەی بزانم هێزی دووەم جارە بێ بە چەنەوە یەکەم جار هێزی دووەم جارە بێت بە D دوو خەیتە ژێرەوە F one D one لە سەرەوەی کەرتەکە بێ هێزی یەکەم جار وەکو خۆی دووری یەکەم جار و خۆی بەڵام دووری دووەم جار کەمی کردووە بۆ نیوە کەمی کردووە بۆ نیوەی یەکەم جار یان o point پێنج بنووسیان لێک لەسەر دوو ئێستا دووری و دووریەکە ڕە ئەم دووە چێتە سەرەوە کەواتە هێزی دووەم جار ئەکاتە دوو ئەوەندەی هێزی یەکەم جار بۆ بەدەستهێنانی هەمان بڕ زەبر بۆیە ئەمە بە ڕیازیات ئیسپاتمان کرد کەواتە توانیمان بڵێین هێزی پێویست بۆ کردنەوەی دەرگاکە بۆ بەدەستهێنانی زەبرەکەی پێشوو ئەبێ بدووەن یەکەم جار یعنی دوو ئەوەنە هێزمان پێویستە کەواتە بۆیە دەستکی دەرگا لە کۆتاییا دائەنرێ بۆی بە کەمترین هێز بتوانین دەرگاکە بکەینەوە بۆی مناڵێ بۆی بکرێتەوە با بزانین ئەکرێ سوالەکە بە نەوعێکی کە بگۆڕین پرسیاری چوار گۆڕینی سوالەکە بە فکرێکی کە ئەگەر ئەم هێزە بەکاربێنین هەر هەمان هێز بەکاربێنین لە دووەم جاریشا هەمان هێز یعنی مناڵێک دەرگاکە بکاتەوە دەستکەکەی لەم سەر بێ هەر هەمان مناڵیش دەرگاکە بکاتەوە هەر بە هەمان هێز، هێزی مناڵەکە، بەڵام دەسکەکە بخەینە ناوەڕاست. ئەبێ زەبرەکەی چی لێ بێت؟ کەواتە زەبری دووەم جار لە چاو یەکەم جارا ئەبێ بە چەند؟ ئەگەر دەسکی دەرگاکە بخەینە ناوەڕاست بە بەکارهێنانی هەمان هێزە. ها سوالەکەمان گۆڕی لێی تێگەن؟ دەسکی دەرگاکە خەینە ناوەڕاستەوە بە بەکارهێنانی هەمان هێزی پێشوو بڕی زەبرەکە چی لێت لە چاو یەکەم جارە؟ با بزانین. کەواتە پرسیارەکەمان گۆڕی پرسیاری چوارەم، ئەمە خۆی پرسیاری چوارەمەوە سەلماندنەکەشی بیرکاریانە، ئەکرێ پرسیاری چوارەم بگۆڕین هی گۆڕاو با بڵین گۆڕیمان بە فکرێکی جیاواز. ئەگەر هەمان هێز بەکاربێنین لە دووەم جارە، ئەگەر ئەگەر هەمان هێز بەکاربێنین بەڵام دەسکی دەرگاکە لە دووەم جارە هەر بخەینە نیوەی دەرگاکە بیخەینە ناوەڕاست ئەبێ زەبر چی لێ بێ؟ واتە ئەبێ زەبری دووەم جار چەند ئەوەندەی یەکەم جار بێت لە چاو یەکەم جارا بێت چۆن بێ کەواتە پرسیارەکەمان گۆڕی لە جیاتی بڵێن هێز دەبێ بە چەند بڵین زەبرێ بێ بە چەند بەڵام بە بەکارهێنانی هەمان هێز هەمان هێز هێزەکە کەم و زیا پێ نەکردووە لەم حاڵەتاین زەبری دووەم جار لەسەر یەکەم جار دانین ئەنجا تەبعەن زەبر ئەکاتە F D ئەمە F ی دووەمەوە D دووەمە ئەمەشیان کەواتە F یەکەم و D یەکەمە بەڵام ئەڵێ ئەگەر هەمان هێز بەکاربێنین کەواتە F دوو ئەکاتە F one و هەردووکیشیان هەمان قیمەتیان لێ ناوێنین F کەواتە ئەم دوانە کورتە بێتەوە بە قەیەکن ئەنجا زەبری دووەم جار لێرە دانێم یەکەم جارە بەمە ئەو بەر D دووهەم جار بووە بە نیوەی یەکەم جار نیوەی D یەک خوارەوەش D یەکە هەیە D یەکان لابەرە سەیرەکەی ئەگەر هەمان هێز بەکاربێنی زەبرەکە بووە بە نیوەی یەکەم جار ها سوالەکەمان گۆڕی هەمان هێزی مناڵەکە بەکاربێنە هێزەکە زیاوکەم مەکە زەبرەکە چی لێت ئەگەر دەستکەکە بخەمە ناوەڕاست زەبرەکە کەمە بێتەوە بۆ نیوە ئەوە لەبەرەوەیە ئەگەر هەمان کەس هەمان مناڵە دەرگا بکاتەوە قورسە بێ بۆی ئەگەر لەم سەر بێ زەبرەکەی زۆرە دەستکەکە بخەمە ناوەڕاستی دەرگاکە زەبری مناڵەکە کەمەبێتەوە بۆ کردنەوەی دەرگاکە بۆ نیوەی یەکەم کەڕەتی، کەواتە بۆیە عادەتەن دەسکی دەرگا لە کۆتایی دەرگاکە دائەنێن، ئەوە پرسیاری چوارەممان کرد بە دوو شێوە، بەم نەوعە گەر تۆ هەوڵ بەی لە سوالەکان تێبگەی زۆر زۆر باشە، فکرەی ئەمەیان جیایە لە فکرەی ئەمە، هەر هەمان پرسیار توانیمان بیگۆڕین بە شێوازێکی کە. ئەمانە فکرەی جوانن بۆ فیزیا. پرسیاری پێنجەم باسی پایدەری پاسکیلەکە لەم پێداچوونەوە بەوەش هەر پێنج پرسیارەکەمان کرد ئەڵێ درێژی باسکی پایدەر چۆن کار لە بڕی زەبری کاریگەر دەکات بۆ جوڵاندنی تای پێشەوەی پاسکیلێک ئەگەر جوان لە پرسیارەکە ورد بینەوە پرسیاری پێنجەم لە پێداچوونەوەی بەندی دوو یەک باسی تای پێشەوەی پاسکیلەکە و باسی پایدەرەکە درێژی باسکی پایدەر ئەمە باسکەکەیەتی کە ئێمە قاچە خەینە سەر ئێرەی ئە ئەوە باسکەکەیەتی ئەمە دیە چۆن کار لە بڕی زەبری کاریگەر دەکات بۆ جوڵانی تای پێشەوە کەواتە ئێمە تای پێشەوە دایمەن پایدەرەکەی کە پێوە بێ پاسکیلی سەتایە ئەم حاڵەتە ئێمە لە پاسکیلی مناڵانە زۆری بینین سەرگەی زۆر مناڵ ناتوانێت پاسکیلی سەتای لێخوڕێ قاچی بچکۆلە هێزی کەمە قۆڵی پایدەرەکەی کورتە هێزی زۆر نەبێ بۆی لێ ناخوڕێ وازانین خەتای مناڵەکەی ئێمەیە نازانێ پاسکیل لێ خوڕێ قاچی دانێ و فەقیرە بە قاچ پاسکیلەکەی لێ خوڕێ قاچەخشێنە لە عەرز هۆکارەکەی ئەوەیە ئەگەر ئەم باسکی پایدەرە کورت بێت هێزی زۆرت ئەوێت بۆ دروستکردنی زەبرە خولێنەرەکە گەر باسکەکە کورت بێت کەواتە دیقەت بە تا باسکەکە کورت بێت تۆ هێزێکی زۆرتر ئەبێ بەکاربێنی بۆ خولانەوەی تایەکە کەواتە درێژی باسکی پایدەر چۆن کار لە زەبری بڕی زەبری کاریگەر دەکات بۆ جوڵانی تای پێشەوەی پاسکیلێک تا باسکی پایدەرەکە درێژتر بێت زەبر کاریگەر زیاد دەکات بۆیە لە پاسکیلی سیباقە سەرنج بە قۆڵی پایدەرەکە درێژە هێزێکی کەمە خەیتە سەری زۆرترین زەبرێ بۆ دروست دەکات. لەگەڵ ئەوەشدا ئەو کەسەی کە سواربووی پاسکیلە سیباقەکەیە بە شێوەیە دروستکراوە سوکانەکەیان بۆ داگرتووە بۆ خوارەوە. کاتێک کە ئەوەستێت لەسەر پاسکیلەکە دەستێهێنێ بۆ دەسکەکە قاچەکەی گۆشەیەکی نەوە پلەی دروست کردووە بۆ سەر پایدەرەکە یعنی کەمترین هێز ئەگەر ئەم گۆشەیە نەوەت پلە بێ کاتێک ئاوای خاتە سەر پایدەرەکە سەرنجی بە ئەگەر ئەم گۆشەیە نەوە پلە بێت کەمترین هێزی پێویستە بیخاتە سەری ئینجا ئەگەر باسکی هێزەکەشی بۆ درێژ کرابێت پایدەری پاسکیلەکە درێژە قۆڵی پایدەرەکەی واتە باسکەکەی ئەگەر درێژ بێ بەهێزی کەم زەبری زۆر دروست دەکات کەواتە لە پاسکیلی سباقا چەند شتێکیان ڕەچاو کردو یەکەم دەسکی پاسکیلەکان دابەزانۆ سوکانەکەی ئەوەش بۆ خۆ کوڕکردنەوەی بۆی هەموو کات قاچی گۆشەی نەوە پلە لەگەڵ باسکەکەیا دروستکە ئەجا ئێمەش زانین لەو کاتەیە کە ئەڵێی sine ی نەوە یەکەکە ینی تۆ هەموو هێزەکە بەکارێناوە بۆیە بە کەمترین هێز زۆرترین زەبر بەرهەمێنی ئەگەر باسکەکەی کورت بێت عەفو ئەگەر باسکەکەی درێژ بێت بە کەمترین هێز گۆشەکەنەوە پلە بێت زۆرترین زەبرت ئات بۆیە ئەو دیزاینە کراوە بۆ پاسکیلی سباق دیقەت بە ئەو کەسانی پاسکیلەکە لێخوڕن بە شێوەیەک خۆیان لار کردوێتەوە کە سوکانەکەی بەم شێوەیە بۆ قەوس کراوەتەوە دەستکی سوکانەکە بەم شێوەیە قەوس کراوەتەوە بۆ خوارەوە قاچی گۆشەی نەوە دروست دەکا کەمترین هێز کاتێکە گۆشەکە نەوە پلە بێ باسکی هێزەکەش درێژترینە بێت بەوەش زۆرترین زەبردایەتێ بە زیاکردنی باسکەکە واتە قۆڵی پایدەری پاسکیل یان درێژی باسکی پایدەر هەتا درێژ بێت بە هێزێکی کەمتر زەبرێکی زۆرتر توانی بەکاربێنی بۆ بەدەست بینی بزانین دوای ئەمە گەیشتوینەتە چ بابەتێک دوای ئەم پێداچوونەوەی بەندە طبعا لێرە چەند پرسیارێکی پێداچوونەوەی گشتیمان هەیە دەربارەی زەبر پرسیارەکان پرسیاری یەک دوو پێنج شەش ئەمە لەسەر بەندی دوویەکە ئاگا لێبێ کە سەعیەکەی پرسیار یەک دوو پێنج شەش هەشت ئەم سوالانە نۆ لەسەر بابەتی زەبرن بەڵام ئێمە بۆ ئەوی کات بەشمان بکە پرسیاری نۆی لێ حەلەکەین سوالەکانی کەوا بزانم شتی زۆر زۆر سادە و ئاسانی تیا بەڵام نۆ فکرەی باشی تیا و پێویست ئەکات زیاتر گرنگی پێبین دوای ئەوە پرسیارەکانی نۆزدەمان هەیە بیستمان هەیە و 34یشمان هەیە ئەجا چینە پرسیارەکانی هەڵسەنگانیش بزانین چەند سوالمان لەسەر بەندەکە هەیە بەندی دویەک کە ئەوانە تەواو بوو ئەجا ئەچینە بەندی دوو دوو کە باسی خولانەوە و بارنەگۆڕیەکە هەر ئەمڕۆ تەبەن پرسیاری نوێم ئێستا حەلەکەم ئەگە کەس پرسیاری نەبێت لەسەر بابەتەکە هەوڵ بەم ئەو پرسیارە حەلکەم باشە زۆرترین باسک یعنی چۆن مەبەستە ئەم دیسەیە نا ئەتوانێمە ناوبنی دیوان F1 ئەوە ناوبنێ F3 ئەوە ناوبنێ F F مەسەلەن دوو مشکلە نییە ناونانەوە ئەبێ ئەو باسکە دووری ئەم هێزە بێت دووری خاڵیگەری خاڵی کاریگەری ئەم هێزە بێت لە چەقی خولانەوە ئیتر تۆ ناوێنەی هێزی سێ ناوێنی هێزی یەک ئەمە ناو بنێ یەک ئەوە دوو ئەوە سێ ئەمە ناو بنێ یەک ئەوە سێ ئەوە دوو مهم ئەوەیە کە ئەمە F سێ بێ ئەوە باسکەکەیەتی دی سێ ئەگەر F یەک بێ ئەمە دی یەکە مهم ئەم دووریە هی ئەم هێزەیە لە تەوەرەی خولانەوە پێڵێن دووری ستونی و ناوی باسکی خولانەوەیە باشە ئەوەیە ناونان مشکیلە نییە ئێستا تۆ لێرە ناو چیە خۆ هەریات ئەگەر لە ئەمریکا بوویتە ناو لەوانەیە جیمز بۆند وایە واتە لە هەر ماڵێ لەدایک بوویان بەدڵی خۆیان ناوتەنێن من ژەمە کاکە مناڵی خۆمە بەدڵی خۆم ناوێ نێم F one F سێ بەڵام دووریە ستونیەکەی ناوم ناوە F سێ بێت یەکەی سێ تاو واتە دووری ستونی ئەو هێزە لە تەورەی خولان ئەو ناونانە بە دەست خۆتە سوال هەڵە ناکاوە من من لە بەکەلۆریامە ناوە نێم F one ئەو کەسەی ئەگەر نووسینەکی بێت تەسیحاتەکە بکات سێرکات تۆ ناو ناوە F one دیوانەکەی ئەمەیە تەواو یەکی کە ناوی ناو F سێ بەپێی ئەو تەسیحەکە کە F سێ کەواتەوان ئەوانە نابنە هیچ هەڵەیەک داونان بە کەیفی خۆتە گرنگ ئەوەیە فکرە فیزاییەکە مەزبوط بێ و هەڵەی تیا نەکەی بە هیچ نوعێک ئەوە ئەساسیە. ئەوە ئەساس. ئێستا چینە سەر پرسیاری نۆی سڵنگەکە درێژی باسکی بەرزکەرەوەیەک 15 مەتر دراوە واتە سڵنگێکمان هەیە قۆڵەکەی کە شتی پێ بەرزەکاتەوە 15 تقریبا مەترە. ئەم فکرانە باشن ئاوا سوال هەوڵبەی لی بکۆڵیتەوە هەوڵبەی نقطە زعفەکانی بدۆزیتەوە لی تێبگەی بە جوانی ئیتر بە یەک جار سەعی زۆری ئەوێ کە زەبت بوو بیرچوونەوەی مستحیلە لەگەڵ سەعیەکە ڕەغبەتە هەبێ خۆشە ینی هەر هەدەفەکەەوە نەبێ بڵێ من دەرەجە بێم و ئیتری چیش نەزانم قەیناکە نا ڕەغبەتەکەی لەگەڵ بێ بیرچوونەوە نامێنێ زەوق و حەز و ئارەزوویەکی تا دروست دەبێ و ئەو دەرسە پرسیاری نوێ لە پێداچنەوەی گشتی بەندی بەشی دوو لەسەر بەندی دوویەکە ئەڵێ درێژی باسکی بەرزکەرەوەیەک لە شوێنی دامەزراوەکەیدا 15 مەترە گۆشەیەکی لەگەڵ تەوەری X ا دروست کردووە کە 20 پلەیە ئەم سڵنگە ئەتوانێت لقی ئەلف قورساییەک بەرزکاتەوە کە کێشەکەی 450 نیوتنە. ئەم کێشە، FG، کە gravitational force یانی نەوعێکە لە هێز، کێشە 450 نیوتنە، واتە هێزێکە کێش ئەکرێ ناوی بنێی هێز. زۆر باش پرسیارەکە لە لقی ئەلفا ئەڵێ زۆرترین زەبر کە بەرزکەرەوە ئەتوانێ بەرگەی بگرێ بەرزکەرەوەکە چەندە؟ ئەگەر زۆرترین کێش هەڵواسراو ئەمە زۆرترین کێشە کە پیا هەڵواسراوە 450 نیوتن بێت بۆ نمونە پیکابمان هەیە یەک تەنیە واتە یەک تەن زیاتری لێ نەنێی باشە ئەکرێت تەنێک و ڕبعێک هەڵگرێ بەڵام عەزێت بە بەشەکانی سیارەکە و بە مەکینەکەیەکە کەواتە کاڵی پیکابی دوو تەنی یعنی زۆرترین کێش کە پێی بەرزکەیتەوە پێی هەڵگریت دوو تەنە واتە 2000 کیلۆیە وەکو بارستایی ئەمە زۆرترین کێشە کە بتوانێ بەرزی کاتەوە ئەگەر گۆشەکە 20 پلە بێ ئەبێ زۆرترین زەبری لقی ئەلف زۆرترین زەبری ئەو سڵنگە چەند بێت داوای زۆرترین زەبرمان لێکە بیدۆزینەوە یاسای زەبرەکان نووسین زۆرترین زەبر ئەکاتە FD لێکدانێکی ئاراستەیانە، لێکدانی بە ئاراستە. کە من بڕی زەبرەکە بدۆزمەوە هێزەکە ئەم کێشەیە 450 نیوتنە ئەمەژە بێ بە باسکی هێزەکە 15 مەترە گۆشەی بینی F و D م پێ بڵێ ئێرەیە گۆشەکە ئەبێت تۆ ئەم گۆشەیە بزانی باشە ئەم گۆشەیەمان نەوە پلێ کۆی گۆشەکانی ناوەوەی سێ گۆشەی شێ بێ بکا 180 کەواتە بێ سێتا چەند بێ نەوەت لەگەڵ 20 سەودا لە 180 دەرکە ئێرە چەند دەرەچێ هەفتا پلە کەواتە sine ی هەفتا پلە بەکارێنین واتە سێتا کردیە هەفتا پلە ئیتر هیچ پێکهێنەرێک و ئاڵۆزکردنێکی ناوێ، بەم تەریقەیە هێزەکە دیەکە گۆشەکەی بەینیان ڕاستەخۆ یان گۆشە تەواوکەرەکەی ئەو دیوی کە ئێمە ئێستا پێویستمان پێی نیە. ئەمە 6028 ەکە یان شەش point سێ بە نزیکەیی کەڕەتی دە توان سێ یەکەی زەبرەکانە بیر نەچێ نیوتن کەڕەت مەترە. ئەمە زۆرترین زەبرە هی سڵنگەکە. کەواتە ئەو سڵنگە زۆرترین زەبری کە هەبێت شەش point سێ کەڕە دەتوان سێ 6000 نزیکەی 300 6000 و با بڵێین 280 باشە بەشێکی تری هەیە سوالەکە ئەڵێ گەر ئەو ئێش ئەو گۆشەیە لە بینی باسکەکەی و تەورەی X ا گەورەکەین بیکەین بە چل پلە ئەم جارە زۆرترین کێش کە بتوانێت بەرزی کاتەوە چەندە ئەتوانین لە 450 نیوتنەکە کە بە نزیکەی 45 کیلۆکە زیاتری پێ بەرزکەینەوە یان لە 45 کیلۆ کەمتری پێ بەرزکەینەوە کەواتە ئەڵێ زۆرترین کێش ئەبێت چەند بێ کە بتوانین کەواتە ئەم پرسیارەیان لە قیباکەی داوای زۆرترین کێشەکە کە بتوانم پێی بەرزکەمەوە بۆ سڵنگە ئەگەر گۆشەکە بکەین بە چل پلە واتە ئەمە گەر باسکەکە بێ. ئەم گۆشەیە بکەین بە 40 پلە. سەرنج بە. زۆرترین کێش چەندە کە پێی بەرزکەینەوە؟ گۆشەکەمان گۆڕیوە بۆیە داوای زۆرترین کێشەکە. ئێمە باسی شتێکمان کرد وتمان پیکابێ یەک تەنیە هەیە دوو تەنیە لۆریژێ 36 تەن هەڵەگرێ. ئیترەوە ئەو قورسایە کە بۆی دیاریکراوە ئەو کێشەیە کە بۆی دیاریکراوە. باشە ئەی ئەم سڵنگە زۆرترین زەبرەکەی 6.3 نەبوو کە ڕێدەتوان سێ کەواتە ئێمە زۆرترین زەبرەکەیمان هەیە. زۆرترین کێشە دۆزینەوە کە بتوانین پێی بەرزکەینەوە ئەگەر گۆشەکە لە بینی تەوەری x و باسکی هێزەکەیە واتە قۆڵی بەرزکەرەوەکە کە 15 مەتر درێژە چل پلە بێ ئەبێ زۆرترین کێش چەند بێ بتوانێ بەرزی کاتەوە ئەڵین ئەمە داواکراوەکەی پرسیارەکە بەم نەوعی لێ هات زۆرترین کێشەیە تۆ بیرە نەچێ زۆرترین زەبرە هەیە لە لقی ئەلفا دۆزیوتەتەوە ئەکاتە F کەڕەت D ئاراستەییانە. F ەکە زۆرترین هێز واتە زۆرترین کێش کە بەرزی کردبێتەوە. جارێ زۆرترین زەبرەکە لێرە نووسین 6.3 کەڕەتی دە بەتوانی سێ یەکسانە بە زۆرترین هێز زۆرترین کێشەکە بەرزیەکاتەوە ئەمەیان نادیارەکەی باسکەکەی ئەو 15 مەترێ ئەوش 15 مەتر ساینی ئا ئەم گۆشەیە مەوێ کە ئێستا بە ڕەنگی سوور دیاریەکەم ئەم گۆشەیە بێ چەند بێ ئەبێ پەنجا بێت چکە ئێرە نەوە کۆی گۆشەکانی ناوی سێ گۆشێک 180 چل لەگەڵ پەنجانەوە لەگەڵ نەوە 180 کەواتە ئەبێ ئەم سێتایە پەنجا پلە بێ بۆیە نووسم ساینی پەنجا پلە ئەگەر بە حاسیبە ئێستا FG بدۆزینەوە ئەبێتە ئەنجامی دابەشکردنی 6 point سێ کەڕە دەتوان سێ تەقسیم 15 کەڕە ساینی 50 و بەوەش زۆرترین کێشمان دەست دەکەوێت زۆرترین کێش ئەکاتە شەش point سێ دەتوان سێ لەسەر پانزە ساینی 50 پلە ئەنجامەکە 550 نیوتن دەرەچێت 550 نیوتن دیقەت بە گۆشەکەمان کرد بە چل پلە کێشەکە لە 450 سەی زیا کرد بوو بە 550 کەواتە ئەکرێ 550 نیوتنی پێ بەرز بکرێتەوە ئەگەر گۆشەکە لە بیستەوە بکەین بە چل گۆشەکە بکەین بە دووەنە سەرکەین سا نیوتن زیاترمان پێ بەرز کردەوە واتە توانی 5.5 کەڕە دەتوان دوو نیوتن کە زۆرترین قورسایی بێت زۆرترین کێش بێت بتوانێت پێی بەرز بکاتەوە بەمنەوە 550 نیوتن ئەتوانێت بەرز کاتەوە کەواتە تێگەیشتین ئەگەر گۆشەی بینی قۆڵەکە و زەویەکە بە تەوری x لە 20 پلەوە بکەین بە چل ئەوسا ئەو قورسایە لە 450 توانین بکەین بە 550 550 پێ بەرز بکەینەوە بە هەمان زەبر واتەی ترەوە زیاترین زەبری سڵنگەکەیە کە 6.3 پرسیاری 19 بزانین 19 ئەڵێ چی تەنێک بە گۆشە خێرایکی نەگۆڕ دەخولێتەوە ئا هیچ بەرەنجامی زەبرێک هەیە کاری تێ بکات باسی بکە طبعا ئەگەر گۆشە خێرایی نەگۆڕ بێ ئەبێ بەرەنجامی زەبر سفر بێت باش ئەگەر بەرەنجامی زەبرەکان کار لە تەنێک بکات دەبێتەوەی گۆڕانی خێرایی و دروستبوونی تاودان بۆ تەنەک کەواتە نەخێر هیچ بەرەنجامە زەبرێک نییە کاری تێ بکات بەرەنجامی زەبر ئەکاتە سفر پرسیاری 20 ئەڵێ ئەگەر تەنێک لە باری وەستاندا بێت ئایا ئەمە ئەوە دەگەیەنێت هیچ زەبرێک نییە کاری تێ بکات سەیرکەن ئەم دیوارە وەستاوە من و تۆ و ئێوە هەمووتان وەرن بە هێز و قوتی خۆمان پاڵی پێوەنین ئەمانە زەبر دروستکەین ئەتوانین دیوارەکە بخولێنینەوە نەخێر کەواتە ئەمە وا ئەگەیەنێ گەر تەنێ وەستاو بێ مەرج نییە زەبر کاری تێ نەکردبێ کەواتە نەخێر بۆی هەیە بەرەنجامی زەبرەکان سفر بێ بەرەنجامی زەبری هەمومان سفرە چکە ناتوانین ئەو دیوارە بخولێنینەوە بە دەوری مەسەلەن ئەو تەوەرە ئەو سوچە کەواتە مەرج نییە گەر تەنێ وەستاو بێ هیچ زەبرێک کاری تێ نەکردبێ کاری تێ کردووە بەڵام بەرەنجامی زەبرەکان بووەتە سفر. بەڵێ. دوو هێزی یەکسان لە بڕدا پێچەوانە لە ئاڕاستە بەڵام کار لە تەنەکە بکەن لە هەمان خاڵە بە دو ئاڕاستەی دژ بەیەک ئەوانیش بەرەنجامی زەبرەکانیان هەرەبێتە سفر مەسەلەن من ئەگەر پاڵ بەم کورسی بنێم بۆ ئەو سەر تۆش بە عەکسی منەوە پاڵی پێنێتەوە بۆم سەر گەر هێزەکانمان بە قەدەر یەک بێ کورسەکە ناجوڵێنین و ناتوانین بیخولێنینەوە بەڵام ئەگەر سەرنجی وەڵامەکەی بەی بۆی هەیە بەرەنجامی زەبرەکان سفر بێ یانی زەبر کاری لێکردووە بەڵام بەرەنجامەکەی بۆتە سفر دەوری نەبووە ئەو مەعناکەیت پرسیاری 34 پرسیارێکی ئاسانە زۆر دوای ئەوە چینە سەر خولانەوە بارنەگۆڕ ئیتر ئەم سوالانە لەسەر بەندی یەکەمە لە بەشی دوا بێ تاوێکی ئینجا خولانەوە بارنەگۆڕی دەست پێ بکەین زەبری پێویست بۆ کردنەوەی سەمولەی تای ئۆتۆمبیلێک ئەمە ئیسپانەیەکە ئەمانەوێت سەمولەی تای ئۆتۆمبیلێکی پێ بکەینەوە بزانین ئەڵێ چی زەبری پێویست بۆ کردنەوەی ئەم سەمولەیە لێرە زەبرەکەی یاوینەتێ 58 نیوتن مەترە ئەو هێزە چەندە کە دەبێت بخرێت سەر لایەکی سپانەکە هێزەکە خینە سەری درێژەکەی 0.35 مەترە کە ئەمە بێ بە باسکی هێز داوای هێزەکەکە بە گۆشەی 56 پلە زۆر جار تەلەبە نازانێ گۆشەکە لە کوێدانێ ئەڵێ گۆشەی 56 پلە ئەم هێزە کاری تێکا باشە دەی ئێستا من بڵێن تەلەبەیەکم لە تاقیکردنەوەکە گۆشەکە لێرە دانێم یا لێرە ئەو ئەڵێ گۆشەی 56 پلە گۆشە لە سفرەوە دەست پێکا ئەوە تەوەرە یەکسا لێرە وەرە ئەو 56 تر پێویست بە دوو دڵی ناکا بڵێ بیخەمەوە دویا بیخەمەم دوو تاو شوێنەکەیمان زانی بە گۆشەی 56 پلە ئەمە سفرە ئاوارە 56 حساب کەوتەوە ئەو کاتە ئەم هێزە کەڕەتی ئەو باسکە کە کاتە و زەبرە کەڕەت ساینی گۆشەی بینی F و درێژکراوەی D ئەمە D یە ئەوە درێژکراوەکەیت توانی ئەو گۆشەی وەرگری پێکەنەر شت دروست دەکەی ئەشکرێ ئەم گۆشەی ئەم دیوە وەرگری ئەوە ئێستا بە ڕەنگی شینێکم ئەمەش هەرە بێت هەرکامێکیان ساینەکەی وەرگری ڕاست دەرەچێت خۆی یان تەواوکەرەکەی کەیکا بە گۆشەیەکی کراوەی تەواو واتە 180 پلە کەواتە زەبر ئەکاتە FD داواکرای سوالەکەی من F ە ئەنجاکە ئەمە F ە گەردانێم لێرە D sine theta ی لەگەڵە بێت تەوانە مابێ بە D sine theta theta کە 56 پلەیە D sine theta ئەچێتە ژێری کەرتەکە D sine 56 پلە ئەوەم وەرگرت زەبرەکەش لەسەرەوە بێ زەبرەکە 58 D یەکە o point 35 ە o point 35 کەڕەتی sine ی 56 یەکەین بە حاسیبەکە ئەزانین ئێستا هێزەکە چەند دەرەچێت تقریبا 200 نیوتن دەرەچێت کە حسابیەکەین 200 نیوتن ئەکرێ بە شێوەی زانستی بنووسین دوو کەڕە دەتوان دوو نیوتن ئەوە هێزە کارسپانە کاکە تاکە کێشە لای تەلەبە لە کاتی سەعیان لە امتحاناکە شپرزا بێ ئەڵێ وەڵای نازانم گۆشەکە لێرە دانێم یا لێرە مادەم ئەڵێ گۆشەی 56 پلەی دەست دروست کرد معنای تۆ لە سفرەوە وەرە 56 ماوە هی بۆ حساب کە ڕاست دەرەچێت سوالەکە و پێویست بە دوو دڵی ناکان بڵێ نازانم لە کوێی دانێم بەو نوعە سوالەکانمان بە ڕاستی حەلەکەین ئەمەش ئەنجام 200 نیوتن دەرەچێت ئێستا لام وایە ئەگەینە هێشتا پرسیاری هەڵسەنگاندن دوانمان ماوە لەسەر بەندی دویەک ئەو دوانەش تەواوکەین ئەنجاڵین بەندی دویەکمان تەواو زەبت کردووە ئەگەر زانیمان باش تێگەیشتوین ئیتر ئەچینە سەر بەندی دوو دوو وە کە ئەویشمان بە هەمان ئەم شێوەیە تەواو کرد ئەچینە بەندی دوو سێ بەم نەوعە ئەبێ سەعی بکەین ئسوڵی سەعی فیزیا ئەوەیە بەندی دوو یەک 100% تەواو کەی ئەنجا بچی بۆ بەندی چی تازە کە دوو دووە کە خولانەوە بارنەگۆڕیە ئەڵێ ئەم وێنەیە بەکاربێنە پرسیاری یەکەم و دووەمی هەڵسەنگاندنی بەشی دوو هەردووکی لەسەر بەندی یەکەمە ئەم وێنەیە بەکاربێنە بۆ وەڵامدانەوەی هەردوو پرسیاری یەک و دوو. وێنەکە تایەکی پاسکیلە، F1، F2، F3 کاری لێکردووە. ئەگەر سەیری پرسیارەکە بکەی ئێستا ئەوەی کە لە ماڵەوە سەیری بابەتەکەکە سەیری پرسیاری یەکەمی هەڵسەنگانەکە بکەین لە بەشی دوا ئەڵێ ئەو سێ هێزەی کار لە تایەکە دەکەن هەمان بڕیان هەیە کامیان زەبرێکی گەورەتر لەسەر تایەکە پەیداکە ئەلف نووسراوە F1 با F2 جیم F3 دال هەر سێ هێزەکە هەمان زەبر پەیدا دەکەن. دیقەت بە بزانین وەڵامی ڕاست کامیانە. وەڵامی ڕاست ئەگەر دیقەت بەی F1 ئەستونە لەسەر نیوەی تری تایەکە. ئەمەش معنای ئەوەیە F1 D1 sine ی نەوە sine ی نەوە یەکە. ئەوەش زۆرترین زەبرێ بۆ دروست دەکات کەواتە گرتنی هێزەکە زۆر دەوری هەیە ئەگەر گۆشەکەی نەوە بێ sine ی نەوە یەکە یعنی تۆ هەموو هێزەکە و بەکارهێناوە کەڕەت باسکەکە و گۆشەکانی کە sine ەکانیان لە یەک کەمترە بۆیەش کەمتر لە هێزەکە بەکارهێنین بۆیە هەریەکە لە F2 F2 گۆشەکەی لە نەوە کەمترە کەواتە sine ەکەی لە یەک کەمترە بەوەش زەبرێکی کەمتر دروست دەکات چونکە ئەڵێ هەر سێ هێزەکە لە بڕدا یەکسانن هەمان بڕیانێ بەڵام F3 F3 بە چەقی تایەکە ڕۆشتەوە بە تەورەی خولانەوە هیچ زەبرێک دروست ناکە کەواتە F1 لە هەمویان زەبرەکەی زۆرترە ئەجا پرسیاری دووەمیش لەسەر هەمان وێنەیە ئێستا وێنەکەش لێرەکەم پرسیاری یەکەم و دووەمان لەسەر ئەم وێنەیە بوو وا دابنێمە تای پاسکیلێکە ئەم هێزانە کاری لێ کردووە F1 F2 لەگەڵ F3 ئەمایان ناوی F1 F2. پرسیاری ئێستا من دووەم حەلەکەم پرسیاری یەکەم وتمان ئەم هێزیان لە هەمووی زەبرەکەی زۆرترە چونکە گۆشەکەی نەوە پلە بوو لەگەڵ تەوەرەی خولانەوە کە ئێرێ چەقی پایەکە. ئەگەر بڕی هەر هێزێک شەش نیوتن بێ هەر یەکێک لەم سێ هێزە شەش نیوتنە هەر یەکەیان شەش نیوتنە زۆر باش ئێستا ئەنجا بوو بە پرسیارێکی حسابی هەر یەکێک لە هێزەکان شەش نیوتنە وە گۆشەی نێوان F one و F two 60 پلە بێ 60 پلە بێت نیوەتری تایەکە ئێرێ ئەمە نیوەتری تایەکەیە R یەک مەترە. بەرەنجامی ئەو زەبرانەی کار لە تایەکە دەکات چەندە؟ بەرەنجامی زەبرەکانی وت ئەنووسین بەرەنجامی زەبرەکان زەبری هێزی یەکە زەبری هێزی دووە زەبری هێزی سێ ئەمانە ئاراستە بڕن مەفروزا و سەهمەی لەسەر بکەین هەرچەند کتێبەکە زۆر گوێی بەو حاڵەتە ناوە زەبری یەکەم F one D one ە sine ی نەوە F one D one sine ی نەوە دووهەم F two D two sine ی گۆشەی بینی F دوو F one شەستە کەواتە ئەم گۆشەیە ئەبێ بەکاربێنین لە بینی F و درێژکراوەی ئەمە بێ بە D باشە ئەمە بێ بە D بۆ هێزی دووەمە بێ بە D دوو بۆ نمونە ئێرە سی پلەیە یان 6 زائید نەوەیکە یان ئەو دیو بەکاربێنە کە چەندێکەکە 150 پلە هەردووکی هەر ئەبێت sine ی سی پلە نیوە sine ی 150 نیوە کەواتە sine ی 60 سی پلە دانێی یان 150 پلە ڕاست دەرەچێت زائید زەبری هێزی سێم لەبەرەوە هێزی سێم بە تەورەی خولانەوە ڕۆشتووە باسکەکەی سفرە کەواتە زائید F سێ کەڕەت باسکەکەی کە D سێ و سفرە کەواتە ئەوان زەبر دروست ناکە F one شەش باسکەکەی D یەکسانە بە R ئەبێتە باسکی هێزی یەکەمیش D یەکیش ئەکاتەوە هەر R یعنی یەک مەتر یعنی یەک sine ی نەوە یەکە ئەوەش یەک زائید هێزی دووەم شەشە باسکەکەی هەر یەک مەترە sine ی سیمان هەیە نیوە زائید هێزی سێهەم کە شەشە کەڕە سفر ئەویش هەر سفرەکات شەش کەڕێ کەڕەدێک شەش شەش کەڕە نیو سێ سێ لەگەڵ شەش چەنەکان نۆ نۆ نیوتن مەتر ئەنجامە ڕاستەکە هەڵبژێری کەواتە بزانین لەوێ کامەیانە نۆ نیوتن مەتر بگەڕێ جیم بگەڕێ جیم نۆ نیوتن مەتر خولانەوە بارنەگۆڕی ئێستا گەیشتینە بەندی دوو دوو ئیتر سوالی پێداچوونەوە سوالی هەڵسەنگانەکەشمان حل کردووە ئێستا گەر باسی خولانەوە بارنەگۆڕی بکەین زۆر ئاساییە ئیسراحەتانە یا بەردەوام ئەو تەلەبەیەمان تۆ بووی داوام تەبوو سعات چەنەوێ بڕۆی کێشە نیە ئەمڕۆ باش بەردەوام بە ماسایە خولانەوە بارنەگۆڕی کەواتە خوێنین خولانەوە و بارنەگۆڕی بەندی دووەم ئێمە لە فیزیا لە جوڵەی بەهێڵە یاسایەکمان خوێنی نیوتن یاسای یەکەمی نیوتن کە یاسای بەردەوامی بوو یاسای بەردەوامی ئەڵێ تەنی وەستاو بۆ وەستاوی و جوڵاو لە بارەکەیدا ئەمێنێتەوە ئەگەر زەبری هێزێکی دەرەکی کاری تێ نەکات ئەگەر هێزێکی دەرەکی کاری تێ نەکات ئەگەر هێزێکی دەرەکی کاری تێ نەکات و باری جوڵەکەی نەگۆڕێت کەواتە هێزی تەنی وەستاو بۆ وەستاوی و جوڵاو لە بارەکەیدا ئەمێنێتەوە ئەگەر بەرەنجامی هێزێکی دەرەکی کاری تێنەکات یان بەرەنجامی هێزە دەرەکیەکان کاری تێنەکان و باری جوڵەکەی نەگۆڕن. لێرە بارستایی پێوەری بەردەوامی تەنەکانە. تەنێک تا بارستایەکەی زۆر بێ بەردەوامیەکەشی لە بارەکەیدا زۆرە. نمونەی بەسیت بێنینەوە. سەیرکەن ئەگەر قەمەرێکی بچکۆلە لە کۆڵانێکا لە قوڕێکا بچەقێ بڵێین یارس تۆتا یارس تۆ ڕوودیە بە چوار پێنج گەنج بڵێ بڵێ وەرە با دواکەی بەرزکەینەوە ئیتر لە چەقیکە لە چەقیوەکە دەرێنین و ئەڕوان نەجاتێ بێ لەبەرەوەی قرس نییە زۆر 900 کیلۆ 950 کیلۆ تانێک لەوە زیاتر نابێ دواکەش عەرەبانەیە بە پێنج شەش کەسێ بەرزەبێتەوە لە چەقیوەکە نەجاتی بێ باشە گەر لە هەمان شوێنا لۆریە بچەقێ 36 تەنی تیا بێت تۆ ڕوودێ بە کەس بڵێ ئادێ وەرە کاکە کوڕە گەنجەکان پێنج کە زۆر با دواکەی بەرزکەینەوە با دەروێنین نەخێر بۆچی بارستاییەکەی زۆرە بەردەوامیەکەی لە حاڵەتەکە زۆرە کەواتە کاڵێ بارستایی پێوەری بەردەوامی تەنەکانە کەواتە لێرە دیقەت بە ئەو تەنیان کە سوکترە ئاسانتر بۆمان نەجوڵا ئەمان توانی بارەکەی بگۆڕین لەوەی کەوا بڵێین بارستایەکەی گەورەتر و بە توانایەکی زۆر گەورە ئەتوانی تۆ بارەکەی بگۆڕی کەواتە بۆیە ئەڵێ تەنی وەستاو بە وەستایی و جوڵاو لە بارەکەیدا ئەمێنێتەوە ئەگەر بێت و هێزێکی بەرەن چەند هێزێکی بەرەنجامی چەند هێزێکی دەرەکی کاری تێنەکات و باری جوڵەکەی نەگۆڕێ بامان شێوە توانی تەطبیقی لەسەر خلۆربوونەوەی سەیارەیەک، سەیارەیەکی بچکۆلە، پیکابێک ئەگەر لە جادەیەکی لێژ خلۆر ببێتەوە ڕەنگە سەیارەیەکی وەک خۆی بچێتە بەردەمی وردە وردە بە خێراکەی ئەو بڕوات و هێواشی کاتەوە تا دەعامیەکانی دواوە پێشەوەیان جووتە بێ و ئەوەی پێشەوەی stop بگرێتەوە وردە وردە ئەوی دواوەش بوەستێنێ بە خۆیەوە بەڵام کوڕ هەیە بوێرێ بچێتە بەردەم لۆریەک 36 تەن بێ و خلۆر بووبێتەوە بڵێ وەڵام نەچم ڕایەگرمەوە بەس بچیتە بەردەمی بە لۆریەکی کە نەخێر کەواتە بۆ بارستایەکەی گەورەیە بەردەوامیەکەی لە حاڵەتەکەیدا زۆرترە کەواتە بارستایی پێوەری بەردەوامی تەنەکانە زۆر باش ئێمە بابەتێک گەخوێنین لە جوڵەی بەهێڵا بارستایی بەرهەڵستی حاڵەتەکەکە باری تەنەکەکە باری جوڵەی تەنەکەکە لە خولانەوەشە هێندێک هەیە پێڵێن زەبری بارنەگۆڕی یان بارنەگۆڕین یان بارنەگۆڕین بە هەر تەعبیرێک بیڵێی کێشە نییە لە کتێبی کۆنا نووسرابوو زەبری بارنەگۆڕین لە کتێبی ئێستا نووسراوە زەبری بارنەگۆڕی عزم القصور الذاتی یان moment of inertia زەبری بارنەگۆڕی خۆی مەفروز وایە زیاتر لەسەر چەقی بارستایش بدوێین بەڵام کتێبەکە زۆر بە کورتی باسی کردووە من هەوڵێم لەسەریشی زۆر باس بکەم تۆزێ بە چەقی بارستایی تەنەکان پێشەوەی باسی زەبری بارنەگۆڕی بکەین یا با پێناسەی کێر بڵین طبعا پێناسەی کتێبەکە ئاڵێ ئارەزووکردنی تەنیش خولاوە بە دەوری تەورێکدا بۆ بەرهەڵستیکردنی گۆڕان لە جوڵە بە خولەکەیدا کەواتە ئەتوانین بە نەوعێکی کە پێناسەی بکەین بڵێن دژوەستانی هاوبەشی هەموو تەنۆلکەکانی تەنێکی خولاوەیە بەرامبەر زەبری هێزە کاریگەرە دەرەکیەکان کە ئەیانەوێ باری خولانەوەی یان باری جوڵەکەی بگۆڕن ئەمە پێڵێن زەبری بار نەگۆڕی هێندێکی نا ئاڕاستە بڕە هیچ ئاڕاستەیەکی نییە و ئاڕاستەی بۆ دیاری ناکەین یەکەی پێوانەکەشی سەرەنجامی لێکدانی یەکەی بارستاییە لەگەڵ درێژی دووجا واتە کیلۆگرام کەڕەت مەتر دووجا بە شێوەیەکی گشتی یاسای زەبری بارنەگۆڕی I ئەکاتە M R دووجا ئەمە شێوە گشتیەکەیەتی I لە inertia وە وەرگیراوە moment of inertia واتە زەبری بار نەگۆڕی I ەکە لەو کەلیمەی دۆم وەرگیراوە ئەمە شێوەی گشتی وتمان یاساکەی عامەکەیەتی بینەوە سەر بابەتی چەقی بارستایی چونکە نابێ وازی لێ بێنین لەم بەشە ئیشمان پێیەتی تەنە ڕێکەکان ئەوەی شێوەیەکی ئەندازەی جوانیان هەیە شێوەیەکی ئەندازەی ڕێکیان هەیە وەکو تەنێکی لاکێشەیی تەنێکی چوارگۆشەیی چەقی بارستاییەکەی لە شوێنی یەکتربڕینی دوو تیرەکایەتی واتە لە ناوەڕاستی تەنەکایە تەنە ڕێکەکان بۆ نمونە قەڵەمجافێک ئەگەر لەسەر پەنجەمان بمانەوێ هاوسەنگی بکەین لە ناوەڕاستە هاوسەنگە بێ بەمنەوە ئە بەمنەوە هاوسەنگە بێ بەڵام ئەگەر سەرقاپەکەم پێوە کرد لە عینی شوێنە ناتوانێ هاوسەنگ بێ بەڵکو چەقی بارستایی ئەگۆڕێت شوێنەکەی نزیکە بێتەوە لە ئەو سەرەی سەرقاپەکەی پێوەیە لە سەرە قورسەکە ئێستا تاقیکەینەوە بە قەڵەم جافێگەری چێ پێی بێت سەرقاپێکی پێوە بێ من لامە بەڵام سەرقاپی پێوە نییە لێرە سیرکە ئەمە سەری پێوەیە ئەتوان سەرەکەشی بگۆڕم لیکەمە زۆر چاک سێرکە ئێستا ئەمە تەنێکی ڕێکە چەقی بارساکەی خین لە ناوەڕاستە ئەتوانم ڕاگیری کەمە ها کەواتە ئەوە ئەو خاڵەیە چەقی بارسای وا دەرەکەوێ وا دەرخۆی وا نییە وا دەرەکەوێ هەموو بارسای تەنەکە لێرە کۆبۆتەوە گەر حرفەکە لە ئێوە دیار بێ لای ئەو کەلیمەی نازانم POS ەوەیە ئێرە زۆر باشەوە دیاریم کرەوە چەقی بارستایەکەی ئێستا سەر قاپەکەی پێواکەم بزانم لە عینەن شوێنە لە سەر پەنجەم ئەوە سێ هاوسەنگە بێ بە تەئکید نەخێر ئێستا داینە مەکەوێت دیقەت بەها بە دیوی سەرقاپەکە ئەکەوێ ها دەستی لێ بەرەڵا بم کەم کەوتووە چاو لێ ئەی باشە چی لێ هات بۆچی خۆ پێشتر لەویا بوو تەنەکە ڕێک بوو تقریبان شکڵەکەی ڕێکە بەس ئێستا ئەم سەرەی قورسترە بەڵام ئەمە ئیشم پێیەتی کە باسیەکەم دوای لە هەندێک پرسیارە لە پرسیاری هەشتەمەوە تقریبان لە پێداچوونەوەی گشتی هەتا حەڤە ئەم جۆرە پرسیارانەمان هەیە و باسی چەقی بارسایەکە و پرسیاری لەسەر هەیە. ئێستا دیقەت بە لە عەینەن شوێنە هاوسەنگ نەبوو کەوە ناوەڕاستەکەی، بەڵکو ئەبێ پەنجەم بخزێنم بۆ لای سەرە قورسەکە. ئێستا بە تەئکید لە شوێنێک هاوسەنگ ئەبێ لەسەر پەنجەم، بەڵام نزیکە لە سەرە قورسەکەیەوە. چاو لێ نزیک بۆ لەسەر قاپی قەڵەمەکە لە قەپاغەکەی. کەواتە چەکوش کە بە ئاسمانا فڕێ ئێی چەقی بارسایەکەی نزیکە لە سەرە قورسەکەی. بۆیە هەر دوو سەری چەکوشەکە بە دەوری چەقی بارساکە دەسوڕێتەوە. باشە؟ بەڵام چەقی بارستایەکەی ڕێڕەوێکی شێوە هێلکەی هەیە، ڕێڕەوێک شێوە بڕگە هاوتای هەیە. بە ئینگلیزی پێڵێن ellipse. باشە؟ کەواتە دیقەت بە چەقی بارسایەکە لەسەر ڕێڕەوێکی شێوە بڕگە هاوتا دەجوڵێت. ئەی سەرەکانی تەنەکە دەخولێتەوە بە دەوری چەقی بارسایەکە. ئەم دوو فکرەی کە وتم جوابە بۆ پرسیاری تەقریبەن وابزانم دەیەم هەتا حەڤەهەم. ڕێک ئەم دوو دێڕە بڵێ بۆ هەموویە بێ. لەبەرئەوە شەرحەکانیش پێویست ناکات دەرخکەین ئەبێ ئسلوبێک هەبێ بۆ فێربوونی جوابانەوەی پرسیارە شەرحیەکان کە ئەویش ئەمەیە. چەکوشێک لە هەوادا فڕێدرا وەسفی سەرەکانی چەکوشەکە بکە. ئەڵێن سەرەکانی چەکوشەکە دەخولێتەوە بە دەوری چەقی بارسایە. ئەی چەقی بارسایەکە لەسەر ڕێڕێک شێوەبڕگاوتا دەجوڵێت واتە کەوانی واتە ڕێڕێک شێوەبڕگاوتا وەکو ڕێڕۆیەکی هێلکەیی ئەتوانین بەو نەوعە وەڵامەکەمان بینەوە. کەواتە ئێستا شەر نییە هەر بەمە ئەتوانین بە چەند تەنێک کە مەسەلەن پاکەتێکی جگەرە چەقی باساکەی لە ناوەڕاستەکایەتی چونکە تەنێکی ئەندازەی ڕێکە مۆبایلێک گەهێنین وەکو ئەم مۆبایلانە با بڵین ئەمە شوشەشە دیقەت بە دیۆی ئەم تیرەی لە کوایەک تێبڕێ لە کوایەک تێبڕێ گەر پەنجە بخەمە شوێن یەکتر بڕینەکەی ڕێک ئەبێ لەسەر پەنجەم هاوسەنگ بێ ئەگەر لەو کاتە هەڵیش پەڕم ئەبێ مۆبایلەکە نەکەوێ دیقەت بە چاو لێ ئێستا هەڵیش ئەپەڕین بۆ نمونە مۆبایلەکە ناکەوێت چاو لێ بۆ چەقی بارسایی وا دەرەکەوێ ئەو خاڵەیە کە زۆربەی بارسای تەنەکەی تیا کۆبۆتەوە تەنە ڕێکە ئەندازەیەکان لە ناوەڕاستە ناوەڕاست یانی چی دوو تیرەکەی لە کوایەکە بڕێوە چەقی بارسایەکەیتی باشە جا هەر هەر نەوعێک بێ ئەمە دانیشکێنین لێرە عینەن تاقیکەینەوە ئەبێت چەقی بارسای ڕێک لە چەقی ئەو شوێنە بێت دوو تیرەکە یەکە بڕن و ئەبێت لەسەر پەنجە ماوسەنگ بێ بوەستێ کێ لە مۆبایلەکەی خۆی بێزارە بماتێ با بۆی بۆ لێ بکەم بۆی ئەگەر شکا باوکی دانیش تازەی بۆ بکڕ کەس نییە کەواتە ئەوە بۆ تەنی ڕێک تەنا ناڕێکەکانیش دائیمەن چەقی بارسای نزیکە بێت لە سەرە قورسەکەی وەکو قەڵەمەکەی تاقیم کردەوە ئەی باشە من مقەبایەکی خوار و خێچمەیە یەم چەند سەنگێکی پێوەڵاسم بە پەتێکەوە ئەی جوڵێنم ئەی جوڵێنم لە ئاستی پەتەکە لە هەموویا خەتە کێشم لە کوێ خەتەکان یەکتریان بڕی مقەبایەکی خوار و خێچ ئەڵێم ئەوە چەقی بارسایەکەیتی و تاقیشەکەمەوە لەو شوێنە هاوسەنگە بێ چەندین یاری هاوسەنگکردن هەیە وابزانم دوێنێ لە تەلەفزیۆنی ئێن ئارتی بوویان لە فەیسبووکا بوو شتێکی وامان بینی پیاوێکی سینی مناڵێک بە شێوەیەک سەرسوڕێنەر لەسەر کورسیەک هاوسەنگاکە چاو لێ هەموو لێکدانەوەی چیە چەقی بارستایەکەیەتی مناڵەکەی لەسەر کورسیە دانابوو لەسەری قاچ وەستا بوو سێ قاچەکەی تری بە ئاسمانەوە بوو هاوسەنگیش بوو ناکەوت کەواتە ئەمە هەمووی علاقەی بە چەقی بارستایەوە کەی ئێمە ئەکەوین؟ جاری وایە لە ڕێگا ئەڕۆین لە پڕە کەوین خەڵک پێمان پێکەنێ لە ناو بازاڕ ناخۆش شۆنیە ئەوە کاتێکە تۆڵێ وڵا قاچم لە یەکتری هەڵکەوت سەیرکە ئێمە کە ئەوەستین چەقی بارسایەکەمان زەوی لەوێ ڕامانە کێشە بۆ زەوی ئەگەر ئەو هێڵەی لە چەقی بارسایەکەمانەوە زەوی ڕامانە کێشە لە ڕووبەری بینی دوو پێمان نەچێتە دەرەوە ئێمە ناکەوین بەڵام ئەگەر ئەو هێڵەی زەوی ڕامەکێشێ ها سیرکە سیرکە لە ڕووبەری بینی هەر دوو پێم ترازا ئەکەوم. بۆیە سەیارە بەرزەکان وەکو لانکرۆزەر و لۆری و ئەمانە لە پێچا خەتەرە بە هێواش بڕوا چونکە چەقی بارساکە نزیکە لە سەرە قورسەکەی خۆشی بەرزە بەمەش ئەگەر ئەو لە لۆفەکانە کە لێژن ئەگەر ئەو هێڵی لە چەقی بارسایەکە ئۆتۆمبیلەکە ڕاکێشێ لەم ڕووبەری بنکەیە ترازا سارکە خات وەرە گەڕێ بۆیە سەیارە هەتا پان بێ و نزم بێ چەقی بارسایەکە نزیکە لە زەویەوە باسکەکەی کورتە هێزی زۆر زۆر نەبێ نایخا و دووبارە ئەو هێزەی کە زەوی تەنەکەی پێ ڕاکێشێ لە ڕووبەری بنکەی ئۆتۆمبیلەکە نەترازێ وەرناگەڕێت بۆیە ڕەنگە قەمەرێک بتوانێت بە خێرایی سا پێچ کاتەوە لە لۆفەیەکە بەڵام سیارێکی بەرز وەکو لۆری وەکو لانکرۆزەرەکان ناتوانن بەو خێراییە لەو پێچانە پێچ بکەنەوە چونکە ئەگەری وەرگەڕانیان زۆرە. ئێستا بینەوە سەر بابەتی تێبینیەکمان هەیە ئەڵێ توڵەدارێک لە هەوادا هاوێژێت دوو جۆر جوڵەی هەیە یەکەم جوڵەی بەخول سەرەکانی دارەکە دەخولێنەوە بە دەوری چەقی بارساکە دووەم جوڵەیەکی جێگۆڕ ئەوەشیان جوڵەی چەقی بارسایەکەیەتی لەسەر ڕێی شۆبڕگاوتە ئەمە ئەو دوو تێبینیە تۆزێکیکە چینە سەر ئەو سوالانەی کە پێی جواب بەینەوە بۆیە ئەبێ گرنگی پێبین ڕسمی چەکوشەکەش وێنەی دوو حەوت لە کتێبەکە هەیە. ئەڵێ ئەو خاڵێک ئەو خاڵێک خاڵەکانی ئەم چەکوشە ئەم تەنەی بە دەوردا دەخولێتەوە بریتە لە چەقی بارسایەکەی چەقی بارسای لەسەر بڕگا هاوتا دەجوڵێت. ڕێک ئەوە ئەبێ بە جوابی تەقریبەن سوالی پانزەیە وابزانم لە دەوە مەعلوم بۆ پانزە ڕێک ئەم دەقەی لە ژێر ئەو ڕەسمی چەکوشە نووسراوە کە کاتە ئەم دوو تێبینیە لە مەلزەمەکەدا هەیە ڕێک بۆ جوابی ئەو پرسیارانە دەزا لێرە ئێمە زەبری بارنەگۆڕی بۆ چەند تەنێک ئەخوێنین کە زۆر پێویستمانە لە بەشی دوو بۆ حەلی پرسیارەکان ئەویش تەنها چوار یاسا بەسە خۆی زیاتری تیا نووسیوە کتێبەکە بەڵام ئێمە ئەڵێین زەبری بارنەگۆڕی بۆ هەندێک لە تەنە سەختەکان هەندێک لە تەنە سەختەکان بۆیە وا چاکە کە ئێمە باسی تای پاسکیلەکەین بڵێین wheel ەکەی باشە چونکە بە ئینگلیزیەکەش ئەڵێ the wheel of the bike ناڵێ تای پاسکیلێک کە تۆ ئەڵێی بۆ هەندێک لە تەنە سەختەکان تەنی سەخت ڕەقە تەنی سەخت ڕەقە بەڵام شەرت نییە هەموو تەنێکی ڕەق سەخت بێ هەر تەنێ لە دۆخی ڕەقیا بێ بە تەنی سەخت حساب بێ وەکو ئیسفنج وەکو لاستیک ئەوانە دۆخی ڕەقین بەڵام سەخت نین تەنی سەخت ئەوەیە کە بە زەبر و هێزی دەرەکی نەتوانین دووری نێوان گردەکانی بگۆڕین دووری نێوان تەنۆلکەکانی بگۆڕین کەواتە زەبری بارنەگۆڕی وەرەگرین بۆ هەندێک لە تەنە سەختەکان بۆ هەمووشی نا. یەکەم تەنۆلکە زۆرترین زەبری بارنەگۆڕی هەیە تەنۆلکە یان ئەڵلقەی تەنک یان ئەڵلقەی تەنک وەکو wheel ی پاسکیل بە مەرجێ تەوەرەی خولانەوە ئەستون بێ لەسەر ڕووتەختەکەی و بە چەقی wheel ەکە بڕوا واتە تەوەرەی خولانەوە لە چێوە نەچێ بۆ چێوە بەڵکو بەم شێوەیە ئەمە تای پاسکیلەکەیە، تەوەرەی خولانەوە ئەستوون بێت لەسەر ڕووتەختەکە بە چەقەکەیدا بڕوات. لەم حاڵەتەیا زەبری بارنەگۆڕی ئێم ئاڕ دووجاکە. بەڵام هەر تای پاسکیل هەر تای پاسکیل بڵێین ئەمە بازنەکەیە ئەم قەڵەمانە لابم بڵێین ئەمە بازنەکەیە تای پاسکیلەکەیە تەوەرەی خولانەوە لە چێوەوە بچێت بۆ چێوە بە تەوەرەکە بڕات لەو حاڵەتە زەبری بارنەگۆڕەکەی بێ بە یەک لەسەر دوو ئێم ئاڕ دوو جاگاتان لێ بێ کەواتە ئەم نەوعەی کە ئێمە ئەیخوێنین زیاتر کە wheel ی پاسکیلە واتە بە ئەڵقەی تەنک دانرێت چکە wheel ەکە steel ە تەنێکی سەختە پێڵین ئەڵقەی تەنک ئیتر کە تۆ ئەڵێی تەنۆلکە ئەلکترۆن ئەگرێتەوە بە دەوری ناوکا بسوڕێتەوە زەوی بە دەوری خۆرا بسوڕێتەوە ئەمان زەبری بارنەگۆڕیەکان ئێم ئاڕ دووجایە ئەگەر تای پاسکیلەکە وەربگرین ئە ئەمە تەوەرەکەیەتی ئەبێت تەوەرەی خولانەوە بەم شێوەیە ئەستوون بێ لەسەر ڕوو تەختەکە و بۆ چەقیا بڕوا ئەگەر وا نەبێ بەم شێوەیە بێت بە چەقەکە بڕوا لە چێوە بۆ چێوە ئەو سازەبی بارنە گۆڕی ئەڵقە تەنکەکە بێ بە یەک لەسەر دوێ ئەم ئاردوجا ئێمەش نامانەوێت بچینە زۆر قوڵاییەوە بابەتەکە ئاڵۆزتر بێ تەنها شارەزایەکی کەم لە فیزیا بەسە بۆ بڕینی ئەم مەرحەلەی ئێستامان. دووهەم، پەپکەمان هەیە. پەپکە مەبەستمان پەپکەیەکی سەختە. وەکو سیدی بەڵام مەسەلەن لە تەختە دروستکرابێ لە ئاسن دروستکرابێ نەک ئەو سیدیە نایلۆنە تەنکەی کە ئێمە بەکارێنین لەو شێوەیە بێ مەبەستمە وەکو پارە پارەیەکی شێوە بازنەیی بێ واتە پەپکەی پێڵێن وەکو سینی چا خواردنەوە بێ ئەوانە پەپکەن ڕەوڕەوە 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 وەکو پێچکەی قیتار پێڵێن ڕەوڕەوە پێچکەیەکی ئاسنە ڕەوڕەوە باشە بێجگە لەوە چی کەمان هەیە خلۆکە خلۆکە وەکو چی وەکو ئەو بەکرەیە کە کێبڵیان لەسەر هەڵکردووە بەکرە تەختەکە ها دایرەی کارەبا کێبڵی گەورەی لەسەر هەڵەکان ئەوەش خلۆکەی پێڵێن یان لولەکی پتەو لولەکی پتەو وەکو شەفتی سیارە یان شیشی سەقف لولەکێکی پتەوە شیشی سەقف واتە ناوەکەی پڕە پێڵین لولەکی پتەو یان شەفتەکان کە لە سیارە هەن ئەمیان ئەبێت بە یەک لەسەر دوو ئێم ئاڕ دووجا ئەو یەک لەسەر دووە هاوکۆلکەی زەبری بارنەگۆڕیە سێهەم گۆی ناوبۆش گۆی ناوبۆش لە مادەیەکی سەخت دروست کرابێ زەبری بارنە گۆڕیەکەی دوو لەسەر سێ ئەوە هاوکۆلکەی زەبری بارنە گۆڕی پێڵین ئێم ئاڕ دووجا دوایش بزانین زەبری بارنە گۆڕی لەسەر چ هۆکارێک بەندە دوای یاساکانی شەخوێنین چوارەم چوارەم گۆی نا گۆی ناوبۆشمان خوێن ئەنجا گۆی پتەو گۆی پتەو کە ئەویش دوو لەسەر پێنج MR دوو جایە وەکو ئەڵماتێکی شوشە وەکو ساچمەیەک. چی لێ بکەین با بخۆی بڵێ کاتی نییە سەیرکە زەبری بارنەگۆڕی زەبری بارنەگۆڕی لەسەر چەند هۆکارێک بەندە یەکەم بارسای تەنک دووەم شێوەکەی شێوەکەی گۆی ناو بۆشە گۆی پتەوە پەپکەیە تەنۆلکەیە چییە شێوەکەی سێهەم چۆنیەتی دابەشبوونی بارسایی بە دەوری تەوەرەی خولانەوە چۆنیەتی دابەشبوونی بارسایی هەموو بارستاییەکە دابەش بۆ نیوەی دوو لەسەر سێی دوو لەسەر پێنجی ئەوە چۆنیەتی دابەشبوونی بارستایە کەواتە geometrical distribution واتە چۆنیەتی دابەشبوونی بارستایی بە دەوری تەوەرەی خولانەوەکەیدا بەم نوعە دیقەت بە کە ئەڵین تەنۆلکە زەوی لە جوڵە بە سوڕەکە تەنۆلکەیە زەبری بارنەگۆڕیەکەی ئەکرێ وەکو ئەلەکترۆن و کۆڵقەی تەنک ئێم ئاڕ دووجا بێ بەڵام ئاگاتان لێ بێ زەوی لە جوڵە بە خولەکەیدا زەوی لە جوڵە بە خولەکەیدا بە یەک لەسەر سێ ئەم ئاڕ دووجا دانرێت جوڵەکەی لەو کاتە زەبری بارنەگۆڕیەکەی ئەبێت بە یەک لەسەر سێ ئێم ئاڕ دووجا واتە لە جوڵەی بە خولدا زەوی بەڕەهەندار دانرێ بەڵام ئەگەر بیرە بێ پرسیارەکەی ئەوڵی ئەم دەرسە زەوی بە دەوری خۆردا دەسوڕێتەوە وتمان جوڵەکەی جێگۆڕە بە سوڕە وتمان چیە تەنۆلکەیە بەڵام لە جوڵە بە خولەکەیدا ڕەهەندارە دیقەت بە تەنانەت زەبری وارنەگۆڕی زەوی لە جوڵە بە خولەکەیدا ناکاتە ئەم ئاردوجا ئەمە بۆ زەوی ئەبێ لە جوڵە بە سوڕەکەیدا بەڵام بۆ زەوی لە جوڵە بە خولەکەیدا یەک لەسەر سێ ئەم ئاردوجا کە بۆ ئێمە داخڵ نییە وەکو معلومات ئەوە زەبری بارنەگۆڕی زەویە لە جوڵە بە خولەکەیدا لەو حاڵەتە ڕەهەند دارە مایەوە بچینە سەر ئەو پرسیارانەی کە علاقەی بەم بابەتەوە هەیە کەواتە بچینەوە سەر پێناسەکەی جارێ وتمان لەسەر سێ هۆکار بەندە یەکەم بارسایەکەی دووەم شێوەکەی سێهەم چۆنیەتی دابەشبوونی بارسایی بە تۆری دەوری تەوەرەی خولانە ئەوە تێگەیشتین ئینجا وتمان پێناسەکەشی دژوەستانی هاوبەش هەموو تەنۆلکەکانی تەنێکی خولاوەیە بەرامبەر زەبری کاریگەری هێزە دەرەکیەکان کە دەیانەوێت باری خولانەوەکە یان باری جوڵەکەی بگۆڕن یان پێناسەی کتێبەکە هەروەک وتمان ئارەزووکردنی تەنێکی خولاوەیە بە دەوری تەوەرەیەکدا بۆ بەرهەڵستیکردنی گۆڕان لە جوڵە بە خولەکەیدا و بە یەکەی کیلۆگرام مەتر دووجا پێورێت و هێندێکی ناڕاستەدارە توانی ئەوانەی هەموو بۆ بڵین ئێستا بچینە سەر ئەو پرسیارانەی کە پێویستە لەسەر ئەم بابەت ئەو ڕسمە لای ئێوەش ئاوی لە هاتووە یا مەزبوتە لای من تەواو نییە ئەوە هۆکارەکانە یەک بێکمان خوێن ئێستاکە با بزانین بەراوردێکمان هەیە زمان نایانە چی وەختی نییە سێکە بەراوردێکمان هەیە لە نێوان زەبری بارنەگۆڕی و بارستایی زەبری بارنەگۆڕی پێوەری بەردەوامی خولانەوەیە لە جوڵەی بەخولدا ئەی بارستایی پێوەری بەردەوامی جوڵەیە لە جوڵەی بەهێڵدا پێوەری بەردەوامی تەنەکان لە جوڵەی بەهێڵدا باشە زەبری بارنەگۆڕی لەسەر سێ هۆکار بەندە بارسایەکەی و شێوەکەی و چۆنێتی دابەشبوونی بارسای بە دەوری تەوەرەکەیدا یەکەی پێوانەکەی چیە کیلۆگرام مەتر دوجا بین بۆ بارسایی بارسایی بڕی مادەی کۆبۆیە لە یەکەی قەبارەی تەنێکدا کەواتە بەندە لەسەر بڕی ئەو مادەی کە تەنەکەی لێ پێکاتوە سێهەم یەکەی بارسایی چیە کیلۆگرامە ئەوەی ئێمە عادەتەن مەکایەن گرامە و کیلۆگرامەوە بەڵام کیلۆگرام کەواتە ئەوەش بەراوردێکە لە نێوان ئەو بارسای و زەبری بارنەگۆڕیا میزانین هەندێک پرسیاری خارجی و فکری تیا هەیە ئەنجا توانین بچینە سەر پێداچوونەوەی بەندی دوو دوو و پێداچوونەوەی گشتی ئەم بابەتە شەرحیە خۆت ئەزانی ئیشمان پێیە بێ کەی لە یاسای دووەمی نیوتن لە گۆشە تەوژم لە جوڵەوزە لێرە بابەتەکە تەواوە کا کتێبەکە یەکسەر چێتە سەر هاوسەنگ بوون بەڵام ئێمە پرسیارەکانی زەبری بارنەگۆڕی لە پێداچوونەوەی بەندی دوو دوو لە پێداچوونەوەی گشتی لە هەڵسەنگاندن ئێستا تەواوەکەین دوای ئەچینە سەر هاوسەنگبوون بۆ ئەوەی مەوزوعەکە کامل بێت تێی بگەین تا ئێرەمان هێناوە لێرە لێی دانەبڕی تا کۆتایی بەش بەڵکو ئێستا بێ سەعی تیا بکە یەکەم پرسیاری دووەم لە پێداچوونەوەی بەندی دوو دوو لەسەر ئەم بابەتەیە بەنزیکی شوێنی چەقی بارستای هەریەک لەم تەنانەی خوارەوە دیاری بکە. دارێکی یەک مەتری چەقی بارستایەکەی ئەکەوێتە چی؟ کوێوە؟ تەنێکی شێوە ئەندازەی ڕێکە واتە ناوەڕاست مەترێک ناوەڕاستەکەی کوێ؟ 50 سانتیم کەواتە گەر دارێکی یەک مەتری بێنم بێشک پەنجە بخەمە ژێر نیشانەی پەنجاکە ئاوا لەسەر دەستم ڕاگیرە بێ و هاوسەنگم بێ ئەوە چەقی بارستایی تۆپی بۆڵینگ لقی باکەی تۆپی بۆڵینگ تەختەیە و سێ کونی تایە بەم شێوەیە بە دەست دەیگری و چەقی بارسایەکەی نزیکە لە ناوەڕاستی گۆکە و نزیکە لە ئەو پەنجەکەی خواری خوارەوەت کە پێت گرتووە. بزانین لە کتێبەکە نزیک چەقی تۆپەکە و کەمێک دوور لە کونی پەنجەکان مەخسەی کونەکەی خواری خوارەوەی کە بەدەست گرتوتە چەقی پارچە بابزانین ئەفو پارچە سەوڵێکی شێوە شەشپاڵو پارچە سەوڵی ئەوەی مکعبات لە فرێزەرە ئیکەنە شەربەتەوە جەماعەت چەقی شەشپاڵوەکە ئەبێ بە کوێ چەقی پارچە سەوڵەکە ئەبێ بە چەقی بارسایەکی مەڵێ تەلەفۆن بۆ داری حریقەکە با بلە دەرسای نازمان نەمێ کێکی شێوە پەپکە دۆناتی پێوتێ ها ئەو کێکەی سفنجەی لە ماڵان دروستەکەی نەمان خەڵەتێن ناوەڕاستەکەی بەتاڵە ئەڵی تای سارێ ئەڵی تای سپێر لە قاڵ بە فافۆنە قۆڕەکایکەن بۆ مانە ناوەڕاستەکەی بەتاڵە چەقی ئەو قاڵبە چەقی قاڵبەکە لە هەوایە ئێ باشەوە بێ بە چەقی بارسای بەڵێ ئەوە ئەبێ بە چەقی بارسایی چەکەکە بەڵام خۆ لە ناو چەکەی سفنجەکان نیە لە هەواکایە ها شێوەی چەکەی سفنجەکە بەم شێوەیە بوو بۆیان نەکردین جارانە خڵەتانین بەم ئەوە چەقی بارسایەکەی لە هەواکایە ئەنجاڵێ ئەوە شێوە پەپکە مەخسەی دۆناتە مۆزێک ئەمە مۆزێک چەقی بارسایەکەی لە کوێ کەوانەکەی ناوە نزیک ناوە ڕاستە لێرە تۆ دیقەت بە لە بەزێ شوێن ڕۆین دوکانەکان ئە لێرەوە بە پەتێکەوە نە جوان هەڵیواسیوە حەزیشت لە مۆز نەبێ کە چاو پێکە لە خۆتەوە حەزەکەی بیخۆی ئەوەنە جوان وەستاوە بۆ لەو شوێنەوە بە پەتێک هەڵیواسیەوە ڕێگەوە چەقی بارسایەکەیتی کەواتە کەوێتە کەوانەکەی ناوە نزیک ناوە ڕاست تاوە بابەتەکەی پێویست ناکەم شتانە لە بەرەوەی شەرحێ من دانیشم نیو ساعت دەرخی کەم خوێندنەوەیەکی بەسیت وێنەیەکی بۆ بکە هەوڵ بە بێنە پێش چاوی خۆت و یەک جارە بۆ معلومات شتان بە کلۆری شەر نییە پرسیارەکانی قورس بێ لەوانەیە ئەم سوالە زۆر زۆر ئاسان و سادانەتان بۆ بێنتەوە لەوانەشە تەلەبە بێ غەڵەتیا بکە بۆیە دەرسەکە پێشوەخت زەبت کرێ خۆشترە. من تێدەگەێنم چۆن نەکرێ ئەم چێکە تۆ سێ چوار پەتی پێوە بکە بۆ هەڵواسین پەتێگەی لێرەی یەکێک لێرە یەکێک لێرەوە نیە با یەکێکیش لێرە بێ هەمووی شێوەیەکی چۆن وەرەگرێ قوچە ئەو هێڵە بکێشە لێرەوە ڕێک بۆ چەقی ئاڕۆ یەک لەم پەتانە کورتتر یا درێژتر بێ چێکەکە خوارەوەست وانە کە ئەگەر توێ ڕێک و جوان بۆستە کەواتە ئەو پەتانەیەکەم هەموو بەقەیەک بن سێرکی لە چەق لە سەری قوچەکەەوە خەتێک کێشە بۆ خوارەوە ڕێک بێرە ئاڕۆ بۆیە دڵنیا ئەبیتەوە تەمان خۆتۆ چەکەکە پەنجە لە هەوایدانی چەکەکە لەسەر پەنجە و ڕاگیر نابێت چەقی بە بارساکەی بەم شێوێتوانین پێست نا لێواری چەک چەقی بارسایی لێ نییە چونکە ئەگەر وا بێت ئەوە وەکەوە بڵین ئێمە چەکوشێکی زۆر قورسمانێ چەکوشێکی زۆر قورس پیچێک هێشتا چەقی بارسایی لە ئاسنەکەیان نزیکە لەسەر قورسەکەەوە بەڵام لەوانێ زۆر نزیک بێ لەوەی چاو لێ خۆمە شێوەی چ ئەمە لەوانێ شێوەی ئەندازەی یەکسانی هەبێ دابەشبوونی بارسای چێکە چێ هەویرە ئاردە و ئاوە و شیرە و هێلکێ و بۆ بۆ وەنیە کەواتە پێکهاتەکەشی دابەشبوونی یەکسانیە چونکە ئەو کەسەی کە کێکەکە دروست دەکات تێکیا زۆر جوان بۆی هەمووی دابەش بووە کوێکە هەر ناوە ڕاستە واک تەنی ئەندازەی چەقی بارساکە ناوە ڕاستە ئەندازەیە ڕێک ڕێک ئەگەر واش بکێش بێرا ناڕۆ لە هەموو لایەکەوە هێڵ بکێشە لە کوێ تەوەرەکان یەکتریان بڕی ناوەڕاست ئەمە بەسێ ئاوا هاوسەنگە بێ ناوەڕاستی هەر ناوەڕاستەکەی یەکێک پرسیاری سێم یەکێک لە خوێندکارەکان بڕوای وایە کە بارسای و زەبری بارنەگۆڕی هەمان بڕیان هەیە هەمان بڕ چی و چی بارسای و زەبری بارنەگۆڕی هەڵێ ئەم بڕوایە لە چیا خۆ پێ خۆی پێ دەڵێ هەڵەیە هەڵەکە لە کوایە طبعا ئەو دوو پێناسەیە کە لەو ساوە باسەکەین بارستایی پێوەری بەردەوامی تەنەکانە لە جوڵەی بهێڵە زەبری بارنەگۆڕی پێوەری خولانەوەی لە جوڵەی بە خولدا کەواتە بارستایە بریتییە لەو بارنەگۆڕەی بەرهەڵستی گۆڕانەکانەکە لە جوڵەی جێگۆڕە باشە ئەنی بەهێڵیش و بە سوڕیش بەڵام زەبری بارنەگۆڕی بریتە لەو بارنەگۆڕەی بەرهەڵستی جوڵەی بە خولەکە کەواتە بارستایی لە جوڵەی جێگۆڕە واتە لە بەهێڵیش و بە سوڕیشا بەرهەڵستی جوڵاکە پێوەری بەردەوامی تەنەکەیە بەڵام زەبری بارنەگۆڕی بەرهەڵستی جوڵە ئەکات لە جوڵەی بە خولدا بریتە لەو بارنەگۆڕی کە بەرهەڵستی جوڵەی بە خول دەکات بۆ لە پرسیاری شەشەم لەبەر چی وا بە باش دادەنرێت کە شوێنی چەقی بارسایی پاسکیلێک لە زەوی نزیک بێت کاتێک پاسکیلەکە دەگاتە پێچێک؟ ئێستا لەو ڕەسمە کە لە مەلزەمەکە کراوە بۆ کە تۆ پاسکیل لێ ئەخوڕی لە پێچەکانا خۆ لارەکەیتەوە بەرەو چەقی سوڕانەوە بۆ خۆمان لارەکەینەوە تەبعەن تا چەقی بارسایمان نزیک بێت لە زەوی ئەو هێڵی لە ڕووبەری پانەبڕگەمان دەرەچێت ڕامانەکێشە بۆ زەوی زەوی ڕامانەکێشە بۆ خۆی لە ڕووبەری پانەبڕگەمان دەرنەچێ ناکەوین واتە تۆ باسکی هێز کورتەکەیتەوە تا خۆ نزیکەیتەوە لە زەوی ئەوسا هێزی زۆر گەورە نەبێ ناتخا بۆیە ماتۆڕ سوارەکان لە سیباقا سەیرەکەی لە پێچەکانا بە دەرەجەی خۆیان لارەکەنەوە خەریکە ژنێ لە عەرزات بە دەرەجەی خۆی لارەکاتەوە چونکە زۆر خێرا ئەڕوا بۆ بۆ ئەوەی باسکی هێز کورت بێتەوە کە باسکیش کورت بۆ هێزی زۆر گەورە نەبێت زەبری خولێنەر دروست ناکا و نایخات و نایخولێنێتەوە کەواتە بزانین دەقی جوابەکەی لە کتێبی مامۆستا چۆنە کاتە چەقی بارسایەکە نزمتر بێت باسکی خولانەوە کورترە دیقەت بە باسکی خولانەوە کورتە بێتەوە لە چاو ئێرە لە چاو ڕەسمەکەیا. کەواتە ئەگەری ئەوەی کە زەبرەکە پاسکیلەکە هەڵبگێڕێتەوە کەمە. ئەمە جوابی کتێبی مامۆستا زۆر بە موختەسەری. مەعنای ئەوەیە کە تۆ زەبری هێزێک کورتەکەیتەوە، هێزی زۆر گەورە ئەبێ بەکاربێنی بۆ گۆڕینی باری جووڵەکەی، واتە بۆ ئەوەی زەبرێکی خولێنەری بۆ دروست کەی و ئەو هێزەش کەمە نایخات، بۆیە ئەو کەسانەی کە پاسکیل لێخوڕن عادەتەن هەوڵەیەن چەقی بارسایەکەیان نزیکەنەوە لە زەوی. پرسیاری حەوتەممان هەیە. دیزاینەرێکی پاسکیل، بڵێن مهندسێک ئەیەوێ تەتەور بکات بە دروستکردنی پاسکیلێک. دیزاینەرەکە جۆرێکی تازەی پەرە پێدا بە زیادکردنی چەند سەنگێکی لولەی بۆ تایەکانی بۆ تەلەکانی تای پاسکیلەکە. بۆیە بڵێ بۆ تەلەکانی ویلی پاسکیلەکە. ئەمە ویلەکەیە. شێوەی ئەڵقەی تەنکی هەیە. بەڵام ئەگەر تۆ چەند سەنگێکی بۆ زیاکەی چی زیابێ بارستای وانە قورسە بڵێن ویلەکە بڵێن پێنج کیلۆیە بەڵام بۆ کولی تەلێکیش ئەو لولەکێکی ئاوا پێوە بکە بۆ کولی تەلێک باش ئەگەر 15 کیلۆی بۆ زیاکەی ئەوسا بارسای تای پاسکیلەکە لە 5 کیلۆ بێتە 20 بەڵام ناوەکەی پڕە بێتەوە ئاوای لێ پڕە بێتەوە واتە هەموو بارستایەکە نزیکە بێتەوە لە چەقی خولانەوە بەوەی شێوەی پەپکە وەرەگرێ بە حسابی دیزاینەرەکە ئەڵلقەی تەنکەکەی گۆڕیەوە بە پەپکە واتە زەبری بارنە گۆڕێکەی لەیەکەوە کردووە بە نیو با بە ڕاضیات لێکی بینەوە بزانین غەڵەتەکەی لە چیە نیوەتری تاکە نەگۆڕاوە R نەگۆڕە R نەگۆڕە ئەگەر ئەڵقە بێت لە پێشا بەبێ سەنگەکان MR دووجاو هەیە وا دابنێ ئەم نیوە تیرەیە مەترێکە یەک دانین بۆ بۆ ئاسانین پرسیار حەلکردنەکەمان زەبیوان نەگۆڕی لە یەکەم جارە ئەیوان ئێمەکە پێنج کیلۆیە پێنج کەڕەت یەک دووجا پێنج کیلۆگرام مەتر دووجاکە بەڵام کە ئەو دیزاینەرە هەڵەسێ لولەکەکانی پێوەکە بە حسابی خۆی زەبری بارنەگۆڕێکەی کردووە بە پەپکە و یەکەکەی کردووە بە نیو M R دووجا M ی دووەم جار بەڵام R هەمان R ە بزانین زەبری بارنەگۆڕی چی لێ ئەگەر ئەوە پێنج کیلۆ بووبێ وا دابنێ ئەم سەنگانەش بە هەمووی پانزە کیلۆ دەرچوو ئەوا یەک لەسەر دوو ئێستا بارسایەکە بۆ بە پێنج زائید پانزە بۆتە 20 کە ڕەت یەک دووجا باشە 20 تەقسیم دوو کە چەنەکات دە کیلۆگرام مەتر دووجا باشە زەبری بارنەگۆڕی زیا کردووە بە حسابی خۆی کەمی کردوێتەوە زەبری بارنەگۆڕی لە پێنج کیلۆ بووە بە چەند بە دە ئەنجا زەبری بارنەگۆڕی عادەتەن پێچەوانە ئەگونجێ لەگەڵ گۆشە خێرای خولانەوە ئەو ئەوەکا بۆ گۆشە خێرای زۆرتری دەستکەوێ بەڵام بەهڵایا چۆ چونکە ئێستا زەبری بارنەگۆڕی زۆر بووە کەواتە گۆشە خێرای کەم بۆتەوە. هەڵەی دیزاینەرەکە لەوایە کە حسابی بۆ بارسایی نەکردووە، چونکە یەکێک لە هۆکارەکان ڕاستە چۆنێتی دابەشبوونی بارسایە بە دەوری تەوەرەی خولانەوە یەکەکەی کردووە بە نیو یەکەکەی کردووە بە نیو کە بۆتە پەپکە بەڵام بیری چوە کە تۆ بارسایت زیاد کردووە لە 5 کیلۆوە بۆتە 20 چونکە ئێمە ئەڵێن زەبری بارنەگۆڕی لەسەر سێ هۆکار بەندە شێوەی تەنەکە بەڵێ شێوەکەی کردووە بە پەپکە ئەی بارسایەکەی؟ بارساکەی زیا کردووە کەمی نەکردووە و سێهەمیش چۆنێتی دابەشبوونی بارسای بە دەوری تەورەی خولانەوەیە کەواتە هەڵەی دیزاینەرەکە لەوەدایە حسابی بە بارسایەکە نەکردووە بارسایش کە زۆر بوو زەبری بارنەگۆڕی پێ گەورە بێ بەڵام ئێستا یابانیەکان ئەم فکرەی دیزاینەران تەطبیق کردووە بە شێوەیەکی زۆر زانستیانە و سەرکەوتوانە ماتۆڕەکانی مرور کە ئێستا لە شارەکانی سلێمانی ئەیبینین لەوانەیە لە هەولێریش تەبعەن عەینەن ماتۆڕ هەبێ لە دایرەی مرور دیقەتی تایەکانی بە سینیە تەلی پێوە نەماوە تاکانی مرور هۆندا یابانیەکان ئەو مارکەکەشی ئەگەر سەیری تاکە بکەی بۆتە سیدی پەپکەی وەکو بۆتە شێوە پەپکەواتە ویلەکەی مەبەستمە. و تەنکیشە و ڕەقیشە یعنی مادەیەکی پتەوی بەکارهێناوە زۆر سەخت و تەنک وەزنەکەی سووکە لەوانەیە لە ویلەش سووکتر دەرچوو بێ کە تەلەکانە بارساکەی کەم کردوێتەوە چۆنێتی دابەشبوونی بارساکەشی نزیک کردوێتەوە لە تەورەی خولانەوە بۆتە پەپکە زەبری بارنەگۆڕەکەی کەم بۆتەوە بارساکەشی سووکە کەمە کەواتە نەتیجە زەبری بارنەگۆڕی کەمە بێ گۆشە خێرایی زۆرە بێ کەواتە بە سەرفکردنی هەمان وزە هەمان بەنزین خێرایی خولانەوەی تایەکەی بەدەست هێناوە زیاتری کردووە ئەلێرە ئەو یابانیانە لەم فکرا سەرکەوتوو بوون کە ئەم دیزاینەرە تیا سەرکەوتوو نەبووە چونکە ئەم هەستاوە ڕاستە شکڵەکەی کردووە بە پەپکە بەڵام بارستایەکەی هێندە زیاد کردووە کە ئیتر بە کەڵکی ئەوە نایە بڵێی خێرای خولانەوەکەی پێ زیاد بێ ئەم سوالە بە تێگەیشتن و ئەم ڕسمەی لە مەلزەمەکەدا هەیە ڕێک ئەو ڕاستیەمان بۆ سەلمێنێ کە دیزاینەرەکان هەڵەی لەوایە کردووە کە بارستای زیاد کردووە ڕاستە شکڵەکەی گۆڕیوە بە پەپکە پرسیاری حوتەم جوابی کتێبی مامۆستاژە خوێنینەوە بزانێەوە بزانین ئەو ئەڵێ چی ئەڵێ وەڵام بەڵێ ئەم بۆچوونە هەڵەیە چونکە دیزاینەرکە بارستای تایەکەی زیا کردووە ئەمەش بۆتە هۆی زیابوونی زەبری بارنەگۆڕێکی ناکرێ ئێمە ئەم دەقە دەقا و دەق دەرخکەین بێ ئەوەی بزانین بابەتەکە چییە ئەگەر هەوڵمان نا پێنج دەقێک ئاوا بابەتەکە بۆ خۆمان جوان بە ڕسم و بە نووسینێکی ڕازیات شی بکەینەوە ئەیتر جارێککە تۆ پێویستە بە سەعی نابێتە دەرخی ناکەی بیرە ناچێتەوە سەبەبی بیرچوونەوە دەرخکردن و تێنەگەیشتنی بابەتەکەیە سەعی تیا بکە فێری بە عیلمیان ڕاضیا بە شێوەیەکی ڕازیات بۆ خۆتی بسەلمێنە یەک جار سەعیەکەی زەحمەتە پێنج دەقەیەوێ بەڵام ئیتر بیرچوونەوەی مستەحیلە چونکە ترسێکی نەفسی دروست نابێ بۆ بابەتەکە ئەه وەڵا خۆ من ئەگەر بیرم چۆ لە ئیمتیحاناتی جواب بەمەوە چی بکەم تۆی زانی تەواو بیرچوونەوە مستەحیلە هەوڵ بین دائیمەن بە شێوازێکی علمی سەعیەکانمان بکەین سێ و 24 دقەیە هێشتا ماوەیەکی باشمان لەبەردەستایە بۆ سەی پرسیارەکانی پێداچوونەوەی بەشی دوو دەربارەی چەقی بارسای زەبری بارنەگۆڕی باشە زۆر چاک پرسیاری چوارەمیان لەسەر زەبری بارنەگۆڕێ پێداچوونەوەی گشتی بەشی دوو پرسیاری چوارەم ئەی خوێنمەوە زەبری بارنەگۆڕی تەنێکی ڕێک بە دەوری تەوەرەکەیدا کە بە چەقی بارساکە تێپەڕ دەبێت ئەڵێ ناکرێت لە ئێم ئاڕ دووجا زیاتر بێت تەبعەن ئەگەر دیقەت بەی زۆرترین زەبری بارنەگۆڕی ئەمەیە چونکە بارسایەکە دوور کەوتۆتەوە بۆ دوورترین خاڵ لە چەقی خولانەوە باش ئەڵێ ناکرێت لەونگە زیاتر بێ ئەگەر ئێم بارستایی بێ و ئاڕ دووری بێ لە چەقی بارستایەکە واتە لە چەقی خولانەوەکە گرێتەوە چونکە تەنی ڕێکە چەقی بارسایەکەی ئێرێ چاو لێ چەند جوان دەرەکەوێت ئەو بابەتانەی خوێنومانە دووری چەقی بارساکە بۆ دوورترین خاڵ لێواری تەنەکە هۆی ئەمە چی بۆ ناکرێت لەمە زیاتر بێت ئیتر تۆ لە یەک زیاتر نییە هەموو بارساکە بۆ دوورترین خاڵ دوورکەوتە تۆ معنایەوە ڕاضیات بکە بە زمان هەموو بارساکە دوورکەوتەوە بۆ دوورترین خاڵ ئیتر بۆ کوێ بێ لەوە زیاتر ئیتر تاکەوە نێ ئاخر شوێنی کوێیەتی چێوەکەی دەرەوەیەتی کەواتە تێبینی کام لە کام شێوە لە تەنەکان زەبری بار نەگۆڕێکی ئەم ئاردوجا ئۆت تەنە سەختەکانەوەی شێوازی تەنۆلکە وەرەگرن لە جوڵەکاندا یان ئەڵلقەیەکی تەنک بە مەرجێک تەوەری خولانەوە ئەستون بێ لەسەر ڕوو تەختەکەی بە چەقەکەیدا تێپەڕێ بەپێی هاوکێشەی ئەم ئاردوجا بارستایی هەمووی کەوتۆتە سەر دوورترین خاڵ لە تەوەری خولانەوە و ئیتر وەک ئەڵلقەی تەنک یان تەنۆلکە بە دەوری تەوەرەکەی ئەوەش جوابی کتێبی مامۆستا بچینە سەر پرسیاری چیکە کە ئەمەوێ بیگەینێ وردە وردە ئەوانە پرسیاری ئاسانن چینە دێم لە دێمەوە تقریبان تا پانزە تا شانزەیە تقریبان جوابەکانیان هەر لەسەر چەقی بارسای و زەبری بار نەگۆڕێ بۆ ئێستا بێ تەواوی کەین ئەمانە نمایشکەرێک لە شار یاریدا یاری بە دوو پارچە دارەکە دیوتانە لە یاری سێرکا مەخسەیەتی ئەوەی لە تەلەڤزیۆنی بینین خۆی مەشکو لای خۆمان ئەو شتانە نابینین لە یاری سێرکا ها یاری بە دوو دارەکە دارە ئاوا هەڵیاوەی گرێتەوە هەم یاریەکە ئەڵێ ئەڵێ چی پرسیارەکە ئەڵێ نمایشکەرێک لە شار یاریدا یاری بە دوو پارچە دار دەکات و لە هەوایە بایان دەدات مەخسەی ئەم هەڵانەیە دایان خولێنێتەوە یەکێکیان لەویکیان قورسترە یەکێکیان لەویکیان قورسترە وا دابنێ من ئەم دوو شتەم پێ ئەمە ئەم ڕەشە ئەم شینە دارێکە و ئەم دەستەشم داریشکەی پێوە ئەمە لەوە قورسترە وا دابنێ ئەم دوانە هەڵەیە یەکیان لەوی تریان قورسترە کام لەم دەقانەی خوارەوە ڕاستە ئەلف زەبری باری بارنەگۆڕی دارە سوکەکە گەورەترە زەبری بارنەگۆڕی داری سوک گەورە نییە بارسایی زۆرە زەبری بارنەگۆڕی بەندە لەسەر بارساوە غەڵەت بە هەریەکە لە سەرەکانی دوودارەکە سەرەکانی دوودارەکە سەرەکانی دوودارەکە چیەکەن سەرەکانی دوودارەکە خولێتەوە سەرەکانی دوودارەکە لەسەر ڕێڕەوی شۆبڕگاوە تا جوڵێ نەخێر سەرەکانی دوودارەکە جوڵەکان بە خولا خولێنەوە باشە جیم چەقی بارسای هەریەکە لە دارەکان لەسەر ڕێڕەوی شۆبڕگاوە تا دەجوڵێ دوایشتیان بەڵێ. دارەکان چۆن فڕێ بەیت بە دەوری چەقی بارسایەکەیدا لە سەرەکانی بە دەوری چەقی بارساکەدا دەخولێتەوە چەقی بارساکەش لەسەر ڕێڕەوی شۆبڕگاو تا دەجوڵێ کەواتە وەڵامی جیم ڕاست. ئەڵێ ئایا پرسیاری یانزە لە پرسیاری دەدا لە پرسیاری پێشوودا کاتێک نمایشکەرەکە بڵێنەوە نمایشکەرەکەیان بە شێوەیەکی ڕێک ڕادەوەستێت دوودارەکە بە درێژایی هەردوو دەستی لە سەرەکانیەوە ڕادەگرێت چەقی بارستایەکی ئەلف لە ناوەڕاستی جەستایەتی ئەم دەستەی دارە قورسەکەی پێمە سوک باشە ئەوە نەخێر بە تەکیدی با لەو دەستەی نزیکترە کە دارە سوکەکەی گرتووە چەقی بارستای نزیکە لەم دەستەمەوە دارە سوکەکەی پێ لێرەوەیە نەخێر باشە جیم لەو دەستەی نزیکتر دەبێت کە دارە قورسەکەی گرتووە بەڵێ وەکو چەکوشەکە وەکو قەڵەم جافەکەی سەرقاپەکەم پێوە کرد چەقی بارستای نزیک بوو لە سەرقاپەکە کەواتە چەقی بارستایەکەی نمایشکەرەکە نزیکە لەو دەستیانەوە کە دارە قورسەکەی پێوە ناکاتە ناوەڕاستی جەستەی بەڵکوێتە نزیک ئەو دەستەی دارە قورسەکەی پێوەیە شکڵی چەکوشەکە و قەڵەم جافەکە بێنەرە بەرچوی خۆت جوابەکەی زانی پارچە دارێک لە هەوادا فڕێدرا دیقەت بە هەموو پرسیارەکان لەسەر تێبینیەکەی تێبینەکەش ئەوەیە کە لەژێر ڕسمی چەکوشەکە لە کتێبەکان نووسراوە ئەڵێ پارچە دارێک لە هەوادا فڕێدراوە دارێک لە هەوا فڕێم پرسیاری 14 ئەلف جوڵەی سەرەکانی دارەکە وەسف بکە لەو کاتەی لە هەوایە جوڵێ سەرەکانی دارەکە لە هەوایە بە دەوری چەقی بارسایە خولێت وەسفەکەی با جوڵەی چەقی بارسای وەسف بکە. ئەڵێی چەقی بارسای لەسەر ڕێڕەوی شۆبڕگاوە تا ئەجوڵێ. دیقەت بە ئەم سوالانە هەمووی بەیەکەوە سەعی تیا بکەی لە یەکاتا دەرخ ناکەی. هەر ئەو دوو تێبینیە و هەر ئەو دوو تێبینیەوە چەند سوالی لەسەر خوێندینەوە هەر ئەو دوو تێبینیە. چەقی بارسای تەواو فێر بووین لەسەر ڕێڕەوی شۆبڕگاوە تا ئەجوڵێ. ئەوە جوابی ئەو سوالەشمان تەواو کرد. پرسیاری پانزە، هاوێژراوێک لە هەوادا لەناکاو تەقیەوە. بۆ چەند پارچەیەک چی دەتوانرێت بگوترێت پاش تەقینەوەکە؟ پاش تەقینەوەکە دەربارەی جوڵەی چەقی بارسایی پارچە فڕیوەکان بڵاوبووەکان نیشانی پرسیار قومبەلەیەکە تەقێتەوە پارچەکانی هەوا چۆن ئەجوڵێن ئەڵێی بە دەوری چەقی بارساکانیان نەدەخولێنەوە پارچەکان لەسەر ڕێرەی شۆبڕگاو تا دژڵێن سەری پارچەکەش بە دەوری چەقەکە خولێتەوە ئەو باسی چەقی بارسای پارچەکەکە چۆن ئەجوڵێ ئەڵێ لەسەر ڕێگەی شێوبەرگاوتا بۆیە دایمەن ئەڵێ کە تەقینەوەیەک ڕوویدا لە شوێنێکا گەر نزیک بووی لێوەی لە پڕ ڕوویا یەکسەر پاڵکەوە چونکە چەقی بارساکان بە قەوسیە ڕات بۆ تۆ ناگەڕێ بێ لێو با خۆ پارچە کوێرە خۆ تۆ نابینێ پاڵکەوە بەرە ناکەوێ ئەگەر فریا بکەوی تەبعەن کتوپڕە تەقینەوە ئەگەر زانی تەقینەوەیەک ڕۆیا لەو کاتە پاڵکەوە چەقی بارسای پارچە فڕیوەکان لەسەر ڕێڕی شۆبرگاو تا جوڵێ واتە بە قەوسیە ڕا لەسەر هێڵێکی ڕاست ناڕۆ. وەڵامەکەی بە فەرامۆشکردنی بەرگری هەوا بارستاییەکە لەسەر ڕێڕەوی شۆبڕگاوتا دەجوڵێت تەبەن چەقی بارستایی پارچە فڕیوەکان لەسەر ڕێڕەوی شۆبڕگاوتا دەجوڵێت ئەو جوابەکەیتی پرسیارێکی کەمان هەیە پرسیاری هەشتەممان هەیە لە هەڵسەنگاندنەکە ئەویش گرنگە بەڵام ئەبێ زۆر بە وریایی سەعی تیا بکەی ئەڵێ ئایا دەکرێت دوو گۆ تیرەکانیان و بارسایەکانیان جیاواز بێت هەمان زەبری بارنە گۆڕیان هەبێت دوو گۆمان هەیە بارسایان جیاوازە و تیرەکانیشان هەر جیاوازە هەمان زەبری بارنە گۆڕیان هەبێت وەڵام بەڵێ لە کتێبی مامۆستا بە نووسین نووسراوە تەلەبە زۆربەیە چێ دەرخێکە طبعا لە مەلزەمەکانە کە بە شەرح نووسراوە زۆربەیە چێ و شەرحای کتێبی مامۆستاکەی و تەلەبەکە دەرخێکە بەڵام ئەگەر ئەو دەرخەی بیر چۆ نازانێت چۆنی حەلکە ئەڵێ بەڵێ دەکرێت دوو گۆ تیرەکانیان باسەکانیشان جیاواز بێ هەمان زەبری بارنەگۆڕیان نەبێ هەمان زەبری بارنەگۆڕ یعنی ئایەک یەکسان بێ بە ئای دوو من بۆ ئەوی ئەمە بسەلمێنم ئەتوانم بە ڕاضیات بیکەم ئای دوو تەقسیم ئایەکی بکەم ئەگەر کردیەک معنای ئایوان کەڕەتی ئەو بەرکەیەک ئای دوو یەکسانە بێ بە ئایەک ئەڵێ بۆ نمونە ئەکرێت تیرەی گۆی دووەم تیرەی گۆی دووەم نیو ئەوەندەی تیرەی گۆی یەکەم بێ من ئەکرێ بە نیوە تیرەش باسی کەم نیوە تیرەی گۆی دووەم نیو ئەوەندەی نیوە تیرەی گۆی یەکەم بێ نیو ئەوەندەی ئەمە نیو ئەوەندەی نیوە تیرەی گۆی یەکەم بێ لەو کاتە ئەڵێ بارستایی گۆی دووەم واتە ئێم دوو ئەبێت چوار ئەوەندەی بارستایی گۆی یەکەم بێ ئەم دوو تێبینیەوە لە بیر نەچێ زۆر باشە ئەتوانی ئیسپاتی کە کە زەبری بار نەگۆڕیان یەکسانە بێ و بارستایی گۆی دووەم چوار ئەوەندەی بارستایی گۆی یەکەم بێ بە کام شێوە ئەم تەقسیمە توانی بەکاربێنی ئێم دوو ئار دوو دووجا ئێم یەک ئار یەک دووجا گۆڕاوەکان بخەرە ئێرۆ ئێمی دووەم چوارەوەنەی ئێم یەک ئەمە ئای دوو. لەسەر I یەک. M ی دووەم چوار ئەوەندەی M یەکە. R ی دووەم نووسراوە نیو ئەوەندەی R ی یەکەمە و دووجایە. بارستای یەکەم دەستکاری مەکە. R یەکەمیش دەستکاری مەکە. دووجایە. M ەکان لێرە لە کۆڵ دەبێتەوە. چوار کەڕەت نیو دووجا ئەبێتە چارەک یعنی لە سا 25 R یەک دووجا خوارۆژ R یەک دووجا هەیە R یەک دووجا و R یەک دووجا لە سا 25 یعنی یەک لەسەر چوار کەڕەتی چوار چوار چوارەکە کورتە بێتەوە لە سا 24 25 کەڕەتی چوارەکاتە یەک کەواتە ئێستا I دوو لەسەر I یەک کرد یەک بەڵێ ئەکرێ زەبری بار نەگۆڕی دووتەن یەکسان بن ئەگەر تیرە و بارستایەکانیشیان جیاواز بن ئەوەش سەلمانەکەی بیرکاریانە جوابەکەی بە شەرح دراوەتەوە ئەکرێ بۆ خۆت یەک جارم سەلمان نەبکەیت دوو جار بیکەی ئەم تێبینیەوە بیر نەچێ نیوە تیرەی یان تیرەی دووەم نیوەی یەکەم بێ بەڵام بارسای دووەم چوارەوەنەی یەکەم بێ ئەکرێ بە تەعبیری کە بیڵێ شەر نییە ئیلا ئەمە بارستایی یەکەم چارەکێکی دووەم بێ نیوە تیرەی یەکەم دوو ئەوەنەی دووەم بێ ئەوەش دەبێ عینەن ئەنجامیش دەبێت. کەواتە بە فکری هەوڵێم بابەتەکەم زەبت کەم ئەنجا ئێستا گەیشتوینەتە بابەتی هاوسەنگ بوون دەرسی داهاتوو وابزانم هاوسەنگ بوون بخوێنین باشە چونکە زەبری بارنەگۆڕیمان بە کاملی تەواو کرد بە پرسیارەکانی پێداچوونەوەی گشتیەکەیەوە بە هەڵسەنگاندنەکەیەوە ناکرێ ئەم بابەتە تێکەڵ بکەمەوە لەگەڵتان چونکە ئەمە دەرسی تایبەتی بۆ دانم ئەگەر تەحەمولیشتان هەیە ئەکرێ مەرجەکانی بخوێنین و بەیانی پرسیارەکانی لەسەر حلکەین با مەرجەکانی بخوێنین سبینێ پرسیارەکانی لەسەر حلکەین لە سعات دوانزە بۆ یەک ئەگەر کرا live ەکەش لەو کاتە هەبێ بۆ ئەوانەی لە ماڵۆن سوودی لێبینن باشە باکم ئێستا هەوڵین هاوسەنگ بوونەکە بەس مەرجەکانی خوێنین درێژەی پێناین درێژەی پێناین تەنها مەرجەکانی خوێنین بۆی کاتمان بۆ بگەڕێتەوە بۆ سبینێ ڕاستەوخۆ فێری حەلکردنی سوالەکان بین چونکە 50 دەقەمان هەیە سبەینێ کاتەکەمان تۆزێک کەمە وەک ئەمڕۆ نییە حڕێتی خۆمان بتوانین وەربگرینەوە تقریبا ئێستا سەعات و نیوەکە بەردەوامین مەرجەکانی هاوسەنگ بوون خوێنین و هەوڵین بۆستین هاوسەنگ بوون کەی تەن هاوسەنگە بێت تەن هاوسەنگە بێت ئەگەر دوو مەرجی تیا بێت یەکێکیان هاوسەنگی لە جوڵە بە هێڵەکەیدا واتە لە جوڵە جێگۆڕەکەیدا بەڵام ئاگات لێبێ لێرە مەبەستمان بەس هاوسەنگبوونی تەنێکە کە جوڵەکەی بە هێڵ بێ نەک بە سوڕ چونکە تەن قەت لە جوڵەی بە سوڕا هاوسەنگ نابێت چونکە بەرەنجامە هێزێک کاری تێکا کە ناوی چەقە هێزەوە جوڵەی بە سوڕی پێ پەیداکە بۆیە کە کتێبەکە ئەڵێ مەرجی هاوسەنگی جێگۆڕ ئەکرێ لە کەوانەیا بنووسرایە بە هێڵ، چونکە تەن لە جوڵەی بە سوڕ هاوسەنگ نابێت، کەواتە تەن هاوسەنگ ئەبێت ئەگەر ئەم دوو مەرجەی تیا بێت. یەکەم، هاوسەنگی جێگۆڕ نووسراوە لە کتێبەکە، هاوسەنگ بوون. تەن هاوسەنگ ئەبێت ئەگەر ئەم دوو مەرجەی تیا بێت. کتێبەکەت نووسیوێت یەکەم هاوسەنگی جێگۆڕ. من ئەڵێم وا باشە هاوسەنگی جێگۆڕ لە کەوانەیە بینوسە بە هێڵ linear equilibrium translational بە هێڵ چونکە لە جوڵەی بە سوڕاتە ناسەنگ نییە بەرەنجام هێز ناکاتە سفر بەرەنجام هێزەکاتە چەقە هێز لە جوڵەی بە سوڕا بە سوڕیش بە جێگۆڕ حسابە بۆیە ئەم تەعبیرە ئەگەر بە هێڵی لەگەڵ بێ ڕاستترە چونکە وەختێتەن لە هاوسەنگی جێگۆڕی تیا بێ گەر بەرەنجامی هێزە کاریگەرەکان لەسەری سفر بێت واتە بەرەنجامی هێز بە ئاراستەی X سفر بێ بەرەنجامی هێز بە ئاراستەی Y سفر بێ ئەو کاتەتان هاوسەنگیەکی بەهێڵی تیا بێ کە لە بەهێڵ بە جوڵێکی جێگۆڕ حسابە شوێنی خۆیە گۆڕێتەن دوو هاوسەنگی بە خول تەن لە هاوسەنگی خولانەوەیا بێت هاوسەنگیەکی بە خولی هەبێت ئەگەر بەرەنجام با زەبر کاری تێ بکا بەڵام بە مەرجێک بەرەنجامی زەبرە کاریگەرەکان لەسەری سفر بێت یعنی بەرەنجامی زەبرەکان بە ئاراستەی میلی کاتژمێر کە negative ە بکاتە بەرەنجامی هەموو زەبرە positive ەکان بە پێچەوانەی جوڵەی میلی کاتژمێرەوە کە positive ە کەواتە هەر کاتێکتەن ئەم دوو مەرجەی تیا بوو پێی دەڵێین هاوسەنگە. هاوسەنگیەکی جێگۆڕ لە نەوعی بەهێڵ، تەبعەن بە سوڕمان نییە چونکە چەقێز کاری تێکا لە جوڵەی بە سوڕا و جێگۆڕیشە بە سوڕ ئەوە ئەبێ بەرەنجامی هێز سەر تەنێک بکاتە سفر کە لە جوڵەی بە سوڕاوەمان نییە. بەرەنجام هێزەکە چەقێز، بۆیە هاوسەنگی جێگۆڕ لە بەینی دوو کەوانە بە هێڵمان مەسە، بەرەنجام هێزە ئاسۆیەکان سفر بێ، بەرەنجام هێزە شاڵیەکان لەسەری سفر بێ. بۆ خولانەوەش تەنها هاوسەنگی بە خولی تیا بێ ئەگەر بەرەنجامی زەبرەکان لەسەری سفر بێ، با زەبر کاری لێ بکا، با چەندین زەبر کاری لێ بکا، بە مەرجێ بەرەنجامی زەبرەکان بە ئاڕاستەی میل کاتژمێر بکاتە بەرەنجامی زەبرەکان بە پێچەوانەی ئاڕاستەی جوڵەی میل کاتژمێر ئەمێنێتەوە. چۆنێتی حەلکردنی پرسیارەکان بۆ دەرسی داهاتوومان داینین. فەرموو. هەر کاتێک تەن هاوسەنگ بێ ئەبێ و دوو مەرجەی تیا بێ. پرسیاری دە لە هەڵسەنگانی بەشی یەکتان بیرەخەمەوە. ئەڵێ ئایا تەن لە جوڵەی بە سوڕدا هاوسەنگە؟ وەڵامە.